بینەرانی ئازیزی گەلی کوردستان، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. خۆمان بە خۆشحاڵ ئەزانی کە ئەمڕۆش بە یارمەتی هاوکاران و بە کۆمەڵێ بڕگە و بابەتی نوێ بووینەوە میوانی ماڵەکانتان، بەو هیوایی کە کۆی پڕۆگرامی ئەمڕۆمان و ئەو بابەتانەی بۆمان ئامادە کردوون بە دڵی هەموو لایەکتان بێت و سوودێک لە پڕۆگرامەکە ببینن. ئازیزان، لە پڕۆگرامی ئەمڕۆشماندا دوو بابەتمان بۆ ئامادە کردوون. یەکێک لەو بابەتانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین، باس لە سیستەمی بە ئەلکترۆنی دەکەین لە مامەڵە یاسایەکاندا. بێگومان مامەڵە یاسایەکان لە ڕابردوودا چەند هەنگاوێک یاخود کاتێکی زۆری پێدەچوو بۆ ئەوەی کە مامەڵە یاسایەکان بەڕێ بکرێ یاخود تێپەڕێنرێ. ڕەنگە هەندێک جار کۆمەڵێک وێنە یاخود کۆپی کردنی چەند بەڵگەنامەیەکی پێویست بووبێ بۆی کە مامەڵەکان ڕایی بکرێت، بەڵام لە ئێستەدا لە ڕێگەی پڕۆژەیەکەوە هەستاون بە ئەوەی کە سیستەمی بە ئەلکترۆنی بۆ مامەڵە یاسایەکان ئەنجام بدرێت، بۆ ئەوەی کە کاتێکی کەمتری پێ بچێت، بۆ ئەوەی کە زووتر ئەم مامەڵانە ڕایی بکرێت و بە شێوەیەکی باشتر هەم بۆ کارمەندەکان یان ئەو شوێنەی کە ڕووی تێدەکەی بۆ مامەڵەکە و لە هەمان کاتدا بۆ ئەو کەسەش کە دەیەوێت مامەڵەکە بکە. دواتر بە وردی لەسەر ئەم سیستەم و لەسەر ئەم پڕۆژەیە گفتوگۆ دەکەین، باس لە سوودەکان و باشیەکانی ئەم پڕۆژەیە دەکەین و ئایا بزانین ئەم پڕۆژەیە کەوتووەتە کار یاخود لە ئایندەدا یاخود لە چ کاتێکدا ئەم پڕۆژەیە دەکەوێتە کار. ئەمە دواتر لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین و یەکێکی تر لەو بابەتانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین و میوانەکەم ئێستا لە ستۆدیۆ ئامادەیە، ئەویش باس لە پاراستنی شکۆی خێزان دەکەین لە کاتی قەیرانەکاندا. بێگومان کە باس لە قەیرانەکان دەکەین، مەبەستمان قەیرانەکان بە شێوەیەکی گشتی بۆ هەر کات و بۆ هەر ساتێ بێ، بۆ هەر کۆمەڵگای یان نەتەوەیان هەر وڵاتێکدا بێت کە کاتێک قەیرانێ بەسەر شوێنێکدا دێت. ئێمە گەر باس لە هەرێمی کوردستان بکەین و باس لە کۆمەڵگای کوردی بکەین، کاتێک کە قەیرانێ بەسەر هەرێمی کوردستانا دێت، ئایا خێزانەکان ئەرکیان چی دەبێت لە پاراستنی شکۆی خۆیاندا و لە هەمان کاتدا ئەرکی کێیە کە شکۆی خێزانەکان بپارێزێ، بە تایبەتی لەم کاتی بوونی ڤایرۆسی کۆرۆنا و لە قەیرانی داراییشدا و بە تایبەت لە کاتی ڤایرۆسی کۆرۆنا و لە کاتی کەرەنتینەکەیا هەندێک یاخود بڵێین هەندێک لە کەسەکان بە مەبەستی یارمەتیدان و هاوکاریکردن و کۆمەککردنی کەسانی فەقیر و هەژار دەچوون یارمەتیان دەدان. کۆمەکیان دەکردن، بەڵام لە بەرامبەر ئەوەدا وێنەیەکیان دەگرتن و دواتر لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا بڵاویان دەکردەوانێ، کە ئەمەش بێگومان دەبووە هۆی ناوزڕاندن و یان کەمکردنەوەی شکۆی ئەو خێزانە. ئەگەر هی کەسەکە بێت و دواتر بۆ خێزانەکەشە، کە بێگومان ئەو ئەندامە یاخود ئەو کەسە بەشێکە لەو خێزانە و لە شکۆی خێزانەکە کەم دەبوو. کەواتە ئێمە چی بکەین یاخود ئەرکی کێیە کە خێزانەکان یاخود شکۆی خێزانەکان بپارێزێت؟ چۆن ئەم هەنگاوانە جێبەجێ بکرێت؟ کێ دەتوانێت ڕۆڵ ببینێت لەم ئەرکەدا؟ ئێمە لەم بابەتەدا بە وردی گفتوگۆ دەکەین و باس لە ڕۆڵی ڕاگەیاندنەکانیش دەکەین لەم بابەتەدا. بۆ ئەو مەبەستەش ئەمڕۆ میوانداری جیهاد عومەر ڕێشاییمان کردە کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین. کاک جیهاد، سڵاو لێبێ و بەیانیت باش. سڵاو، کاتت باش. زۆر سپاس، سپاس بۆ ئامادەبوونت. کاک جیهاد، ئەگەر سەرەتا وەکو ناساندنێک یا وەکو پێناسەیەک بۆ شکۆی خێزان، بزانین شکۆی خێزان چییە و چی ئەگرێتەوە؟ سەرەتا سڵاوتان لێبێت. ئەگەر باس لە شکۆی خێزان بکەین، شکۆی خێزان بریتە لەوەی کە نرخ و ڕێز و بەها و قورسایی خێزان لە جێی خۆیان بمێنێتەوە و لەکەدار نەکرێ. ئێمە بێوە بزانین خێزان تاکە دامەزراوەیەکی کۆمەڵایەتیە کە بە لەکەدارکردنی ڕەنگە کۆی کۆمەڵگا لەکەدار ببێ، بە ڕوخاندنی، بە وێرانکردنی ڕەنگە کۆی کۆمەڵگا با بڵێین شڵەژانی تێبکەوێت، چونکە کۆمەڵگا لە یەکە خێزانیەکان پێکهاتووە. لە هەموو کۆمەڵگایشا خێزان هەیە و بەڵام بە شێوازی جۆراوجۆر. لەبەرئەوە تاکە دامەزراوەیەکی کۆمەڵایەتیە کە هەم گرنگە و هەم لە زۆر ڕوویشەوە بێنازە. کاڵێم گرنگە لەو ڕووەوە کە کۆمەڵگای لێ پێک هاتووە، کە ئەشڵێم بێنازە لەو ڕووەوەیە کە دام و دەزگای ڕەسمی یا دام و دەزگای با بڵێین دام و دەزگاکانی تر ئەو گرنگی پێ نادەن وەکو خۆی. مەسەن ئەوەندەی گرنگی بە دامەزراوەیەکی پەروەردەیی یا دامەزراوەیەکی ئابووری یا دامەزراوەیەکی سیاسی ئەدرێ، ئەوەندە گرنگی بە دامەزراوەی خێزان نادرێ. لەبەرئەوەش پاراستنی شکۆی خێزان، با بڵێین بە هەند وەرگرتنی ئەوەی کە خێزان لەکەدار نەبێ، کارێکی گرنگە و ئەبێ هەموومان لە ئەستۆی بگرین. بەڵێ باشە کاک جیهاد، گرنگی ئەم شکۆیە لە ناو خێزانا بۆ چی ئەگەڕێتەوە؟ بەڵێ ئێمە گەر سەرەتا باسی دوو شت بکەین. هەندێ گرفت هەیە لە خێزانە دوو جۆر گرفت دروستە بێ هەندێک گرفت هەیە گرفتی دروستکراوی دەستی ئەندامەکانی خێزان خۆیانن مەسەن بۆ نمونە ئاژاوەی خێزانی لە نێوان ژن و مێردا یان نێوان باوک و کوڕە باوک و کچە یا هەر ئەندامێک لەو خێزانە گرفت دروستە بێ ئەمانە کاتێ تووشی گرفتێک ئەبن لە بینی خۆیانە شڵەژان و ئاژاوە دروستە بێ ئەمە دروستکراوێکی دەستی خۆیانە و خۆیان بوونەتە هۆکاری ئەوان بەڵام جۆرێکی تر لە گرفتمان هەیە گرفتمان هەیە لە دروست بووە لە دەرەوەی ئیرادەی ئەندامەکانی خێزان وەکو قەیران وەکو کارەساتی سروشتی وەکو تەنگژەی ئابووری کە ناتوانن بە باشی ئەو حاڵەتی اقتصادی خۆیان فەراهەم بکەن بە هۆی بازار و بەهۆی گرانی بازارەوە ئەمە هەردووکیان هەردووکیان بە جۆرێک لە جۆرەکان کاریگەری هەیە لەسەرەوەی کە خێزان ئەو ئاستە قورسی کە هەیەی و ئەو شکۆیی کە هەیەی با بڵێین دابەزێت نەتوانرێ کە وەکو خۆی ڕابگیرێ جا ئەم شکاندنی شکۆی خێزانە هەریەکی و بە جۆرێکە مەسەن لەوەی کە مرۆڤەکان خۆیان دەستیان تیایانە هەیە ئەوەیە کە مەسەلەن ئەندامێک لە ئەندامەکان بەرامبەر ئەندامەکەی تر سوکایەتی ئەکا با بڵێین لێدان بەکارێنێ یاخود خیانەی زەوجی ئەمە بۆ جۆریان لە دەسەڵاتی خۆیانە بەڵام بۆ جۆریان کە لە دەسەڵاتی کەسەکە خۆیانە ئەو کاتە کەسانی تریەنە ناوە بۆ بۆ شکاندنی ئەو شکۆیە جا ئەمە جاری وا هەیە بە مەبەستە جاری وا هەیە بە بێ مەبەستە کە زۆر جار ئەگەر لە هەمویان بپرسین ئەڵێن ئێمە ویستومان ئەمانەوێت کارێکی باش بکەین بۆ ئەم خێزانە بەڵام لەو لاوە سیرەکەی بەخۆی نازانێ شکۆی ئەو خێزانە ئەشکێنێ. ئەگەر بین وردتر بینە سەر باسەکەی خۆمان کە ئێمە ئەمانەوێت لەو باسەی خۆمان دەرنەچین ئەوەیە کە لە کاتی قەیرانە لە کاتی گرفتی ئابووریا بە تایبەتی خەڵکی ئەیانەوێ با بڵێن چاکەیەک بکەن کارێکی خێرخوازی بکەن زۆربەی کەس جا تۆ سێریکە خێرخوازی کاری خێرخوازی با بڵین بیر و باوەڕ و ئایدۆلۆژیا ناگرێتەوە هەر کەس بگری حەزی لە کاری خێرخوازیە و ئەیەوێت کارێکی خێر بکا کارێکی باش بکا اینجا هەیە ناوێنێ خێر هەیە ناوێنێ چاکە هەیە ناوێنێ کارێکی باش خزمەتێک بەم خێزانە بکا ئەمە هەرکەس ئەیکا جاری وا هەیە یعنی وا پیشان ئەیا وا دەرئەخرێ کە ئەم خێزانە یعنی با بڵێن لە کەدارە بێ بە تایبەتی لە ڕاگەیاندن و تەلەڤزیۆنەکانمانە کە بە تایبەتی سش لە social media کە ڕسمەکانیان دانن ڕسمیان ئەگرن و دایانێنن کە ئەمە لە لە قورسایی ئەو خێزانە کەمەکاتەوە جا ئەمە یعنی تەوان ئەوان بەهانەیان هەیە بۆ ئەمە و ئێمەش کە کارە خێرخوازیەکە پێشکەش بەوانەکەین هەردووکمان بەهانەمان هەیە لەم لاوە کێ بوو بە قوربانی ئەوەی لە خێزانەکە یعنی ئەو کەسە کە ئەوێ کارەکە بکە بە حسابی خۆی کارێکی خێرەکە منیش بۆ ئەوەی متمانەم هەبێ پێویستم بە ڕسمێکە پێویستیم بە سوڕەیەکە پێویستیم بە ڤیدیۆیەکە کە بیبینم ڕەنگە ئێمە حەقمان بێ احتیمالە حەقمان بێ کە ئێمە ئەو بۆ ئەوەی متمانەی من دروستکە پێویستی بەو وێنە و ڤیدیۆیە هەبێ منیش بۆی ئەو متمانەیەم بۆ دروست بێ سیقەم بەو هەبێ پێویستیم بە ڕسمێکە شتێکە بیبینم ئەمە من و ئەو بخەرە ئەو لاوە مۆزوعێکین بەڵام لەو لاوە ئێمە قوربانیەکمان دروست کرد قوربانیەکمان دروست کرد کە بووە هۆی ئەوەی کە ئەو با بڵێن شکۆی بشکێ ڕاستە ڕەنگە خێرەکەمان کردبێ ڕەنگە گەشت بێ بەدەستی ڕەنگە ئیسفادەی لێکردی بەڵام لەو لاوە حاڵەتێکی دەرونی خراپمان بۆ دروست کردووە بە تایبەتی لە مەسلەی مناڵە یعنی مناڵ دوو گرفت کاریگەریەکە لەسەر مناڵ خراپترە چونکە مناڵ دوو گرفت لە مەوزوعی مناڵە هەیە کاتێک تۆ ڤیدیۆی مناڵ یا ڕسمی مناڵێک پیشانەی مناڵ ئیرادەی لە دەستی خۆیان نییە بڵێ ئەم ڕسمەم مەگرە یا ئەم ڤیدیۆیەم مەگرە چونکە لە پاڵ دایکیا دانیشتووە لە پاڵ باوکیا دانیشتووە و مناڵ با بڵێین ئەو هەست و شعورەی نییە کە ئەمە خراپە لە پەنا گەورەکانە ئەم مناڵە ناچار ئەبێ کە ئەم دانیشی ئەم ڕسمە بگرێ و بە خۆی نازانێ و ئەم یا ئەم ڤیدیۆیە بگرێ دواتر ئەم مناڵە لە ناو مناڵە ڕەفیقا ئەبینرێتەوە. ڕەنگە من ئەگەر هاوڕێکەم ببینم لە تەلەڤزیۆنا خێری پێ ئەکەن ڕەنگە لە ڕووی نێم وانە ئەسان هەر پێی نەڵێم وڵا تۆم دیوە لە تەلەڤزیۆنا ئەم شەو بەڵام منداڵی تر ئەوە نازانێ کاتێ مناڵە چێتەوە قوتابخانە کاتێ مناڵە ئەوە ئێوە ئەم شەو لە تەلەڤزیۆنا ئەوە کێ بوو ئەوە کامتان بوون ئەگریان یان ئەمە حاڵەتێکی دەروونی خراپ بۆ مناڵ دروستەکە لەبەرەوە. لەکەدارکردن و هێنانە خوارەوەی بەهای خێزان و شکۆی خێزان بەم بەم شێوازە بەم جۆرە تەکنیکە لە خێرخوازی کارێکی خراپە. وەکو وتم بەشە زۆرەکەی پەیوەندی بە متمانەوە هەیە کە ئێمەی خێر کاتێمانەیە من خێرێک بکەم متمانەم نییە بەو کەسەی کە لە بەرامبەرما ئەوێ خێرەکە بکەوە ئەوێ بیگەێنێتە دەستی. بەڕای من کاک جیهاد یانیز وەکو چاولێکەریەک بکرێ بۆی کە من ئەو خێراکەم و بڵاوێکەمانە بۆی کەسێک تر چاو لە من بکە ئەمەیان تا چەند دروستە؟ ئەوەش خۆ بەهانەیەکە خۆ واقعە یعنی ئەکرێت تۆ ئیشێ بکەی چاو بەڵام دواتر لەو لاوە تۆ کەسێکت کردە قوربانی یعنی وەکو وتم من و ئەو کەسەی کە خێرەکە ئەوێ ڕێگاکە بدۆزێتەوە منیش کەمەوێ خێرەکە بکەم هەردووکمان ڕەنگە هەندێ حەق و ڕاستیمان لەلا بێ بۆی کە ئەم ئیشەکەین بەڵام دواجار تۆ قوربانیەکە دروست کرد قوربانیەکە دروست کرد من چاکە خێرەکەم کرد ئەویش ڕێگاکەی دۆزیەوە بەڵام قوربانیەک دروست بوو ئێمە ئەبێت چاومان لە قوربانیەکە بێ نەک لەوەی کە خۆمان چی ئەەکەین چاومان لەوە بێت کە ئەو بە چ شێوازێک وای لێ بکەین ئەم ئەم خێرە بگاتە دەستی و شکۆشی نەشکێ و لە بەهای نێتە خوارەوە. ئەوەی کە من ئەمەیە بیڵێم یعنی ئەکرێ بە چەند شێوازێک ئینسان ینی خێر بکە یەکەم شێواز ئەوەیە مامەڵەی گونجاو لەگەڵ قەیرانەکانە یاخود لە ڕێک لە کاتی خێرکردنا ئەبێ چۆن بێ؟ ئەبێ بۆ شێوازێک بێ سەیریکە بەم شێوازی کە ئەمەوێ ئیستا بیڵێم. کاتێک کە من ئەمەوێ خێرێ بکەم هەوڵ بەم خۆم خێزانێک بدۆزمەوە و ئەو خێرەی بگەێنمە دەست چونکە بەڕاستی تۆ ئەوەندە بێدەسەڵات نیت خۆت خێزانێک بدۆزیتەوە یا کەسێک بدۆزیتەوە کە پێویستی بێ ڕاستەوخۆ لە تۆ بگاتە دەست ئەو. باشە ئەمە یەک. دوو بۆ دروستکردنی متمانە ئەم ئیشانە پێویستی بە دامەزراوەی دەوڵەتی هەیە بەڵام دامەزراوی دەوڵەتیش لەو لاوە گرفتێکی بێمتمانەیی تری هەیە یعنی ئێمە جاری وا هەیە ئەوەندەی سیقەمان بە شخصێک هەیە سیقەمان بە دامەزراوەیەکی حکومی نییە کە ئەمە کارەساتە گەورەکە لێرایە یعنی ئەبواە دامەزراوەی کۆمەڵایەتی ئەمە بکرا ڕەنگە عفو دامەزراوەی حکومی ڕەنگە گەر دامەزراوەی حکومی ئەوەندە سیقە و متمانەی هەبواە ئەم ئیشەی بکردایە ڕەنگە ئەو بیتوانایە بە شێوازێک ئەم ئیشە بکە ئەسڵەن خێزان پیشان نەیە لە وڵاتان ئەم وەکو پێڵەن چارەتی ئەم با بڵێن کاری خێرخوازی زۆر زۆرە یعنی من نەمبینیوە نازانم ئەوەندەی بەش بە حاڵی خۆم خێزانێک دانرابێ لە شوێنێکا بڵێن کاکە وەرن خێر بکەن بەم خێزانەوە ئەم خێزان پێویستی بە خێرە دەستگای گەورە گەورە هەیە کە ئیشیان کاری خێرخوازیە ئەم دەستگایانە متمانەیان دروست کردووە بەو هەرچەندە ئەوانیش گرفتی خۆیانیان هەیە هەندێک جار گەندەڵی هەندێک جار شت دروستە بەڵام دواجار لە هەرێمی کوردستانیشا ڕێکخراو زۆرە ئەو کارەکەن بەڵام لە ناو ڕێکخراوەکانیشا ئەوە هەر بەدی ئەکەین ئەم وێنەگرتنە. سەیرەکەی ئیشی شەخسین یان ئیشی تاکە شەخسین سەیرەکەی بە ناوی زەلامێکەوە یەک زەلامەوە کەسەکە دیارە وانە ئەمە ئەمانە شتی شەخسین هەمووی زۆربەی ئەم شتانە شتی شەخسین باسی دامەزراوەیەکی موسسەیەکی گەورە ئەەکەم کە موسسە گەورەیە حکومیە ئەم ئیشە بکا بەڵام دیسان ئەیڵێمەوە ئیستا خەڵک کە گوێی لێمە باسی موسسەی حکومیەکەن پێکەنینیان یاڵن باسی چیەکەن منیش خۆشم پێکەنینم یە کە باسی موسسەی حکومیەکەم چکە سیقە نەماوە متمانە نەماوە زۆر شتمان بینی کە نامەویستە ناوی ناوی شتەکان و شوێنەکان بڵێم کە خەڵک خێری کرد چاکەی کرد کەچی دوای خێر و چاکە نەما ڕۆشت کەس نەیزانی چی لێ هاو لەبەرەوە ئەمە پێویستی بە دروستکردنەوەی متمانە هەیە هەتا متمانە نەبێت خەڵک شکۆی خێزان زیاتر ئەشکێ. باشە دروستکردنی ئەو متمانەیە چۆن ئەبێت کاک جیهاد؟ دروستکردنی ئەو متمانەیە بەوە ئەبێ کە ئەزموون تەجرەبە یعنی جاری وایە سەیرەکەی خەڵکانێک زیاتر بەلای کەسێک هاچن بەلای ڕێکخراوێک هاچن کە ئەزمونیان هەبووە لەو کارە. حکوومەتی با بڵێین دامەزراوەی حکومی ئێمە با نەڵێم حکوومەتی ئێمە دامەزراوەی حکومی ئێمە متمانەی دروست نەکردووە چونکە لەم جۆرە کارانەی نەکردووە. تا ئەوەی کە خەڵک متمانەی هەبێ هەر یەک دوو جار کردوێتی و یەک دوو جارەکەش بە فەشەل دەرچووە ئاوەستاوە بە فەشەلیش دەرچووە دوای خەڵک نەتیجەکەی بینیوە سەیرەکە لەبەرەوە ئەمە ئەبێ بگۆڕێ ئەبێ ئەم ئەزمونە دروست ببێ بۆ دامەزراوەی حکومی تا دامەزراوەی حکومی بتوانێ ئەمە بکە لەبەرەوە ئەمە ئەمە بابینەوە سەر خێزان خێزان دامەزراوەیە کە زۆر بێنازە یعنی بێنازەکەی وای لێ هاتووە هەموو کەسێ دەستی بۆ بە ئەها مناڵێک دایک و باوکی نامێنێ هەموو کەس دەسێنێ بە سەریا بەس ئەگەر مناڵێک کە دایک و باوکی هەیە تەنها دایک و باوکی خۆی دەسێنێ بە سەریا لەبەرەوە ڕەنگە ئەوە بۆ مناڵ خراپ بێ هەموو هەموو کەسێک دەست بێنێ بە سەری ئەم مناڵە لە ڕووی دەرونیەوە بۆی خراپ لەبەرەوە خێزانی ئێمەش وای لێ هاتووە یعنی بتوانم ئەو قسەیە بکەم. هەموو کەسێک دەستی بۆ بە هەموو ڕێکخراوێک قسەی تیاکە هەموو با بڵین. ئیتر هەموو دامەزراوەیەک و هەموو چالاکوانێک و هەموو ئەوانەی اختصاسیان هەیە. لەبەرەوە کە ئەم زۆر و بۆریە ئەبینی لە دەست تێوەردان و دەست تێخستنەوانە حتمما شتی خراپی لێ ئەبێتەوە، حتمما دەرەنجامی لێ ئەبێتەوە. دیسان ئەیڵێمەوە ئەم بێنازیەش بەهۆی کەنارکەوتنی دامەزراوە حکومیەکانمانەوە بووەتە هۆی ئەوەی کە خێزان ئاوا ئاوای بەسەر بێ. یعنی تۆ سەیری کە لەم ماوەیی کە ئەم کەرەنتینە و ئەم گرفتانە ڕوویاوە هەموو حکوومەت دەستی کردووە بەوەی کە چۆن چی بکەین لە بواری ئابووریا، چی بکەین لە بواری پەروەردەیا، چی بکەین لە یعنی هەر قسە لەسەر ئەمانەیە، کەچی لەسەر خێزان هیچ قسەیەک نییە. یعنی ئێمە دامەزراوەی کۆمەڵاتی حکومیمان هەیە، وەزارەتی کاروباری کۆمەڵاتیمان هەیە، لەم لاوە هەندێک وەزارەتی ترمان هەیە کە پەیوەستە بە خێزانەوە، هەندێک شتی ترمان هەیە. یعنی ئەوەی کە جێی دڵخۆشی بێ بۆ خێزان نەکراوە. لە پاڵ ئەما کە ئەم بێنازیە هەیە، هەندێ دەزگای میدیاییمان، با نەڵێم هەندێ، دەزگای میدیاییمان کارەساتێکی گەورەی خستۆتە ناو خێزانەوە کە خێزانی پەرتەوازە کردووە. هەر بەوەی کە کاری خێرخوازییەکە و هەر بەوەش کە چۆن بڵێم ئەفلامی بێ سەروبەر و ئەفلامی نازانی نەتیجەکەی چییە و نازانی چی پێشکەش ئەکا، ئەم دوانە هەردووکیان لەناو خێزانا ئیشەکەن و لەم لاشەوە حکوومەت ئیش ناکا، لەبەرئەوە ئەوان سەرکەوتوو ئەبن. ئەوەی کە پێمان پێی ئەڵێن حکوومەت و قەرارە خزمەت بە هەمووان بکا ناتوانێت شتێکی خۆی بکا. ئێمە زۆر باسی ئەوەمان کرد کە ئەو کەسانەی کە کاری خێرەکەن و ئەچن خێرەکەکەن یاخود یارمەتیەکە گەێنن وێنەی هاوڵاتیەکە گرن، ئەی بۆ ئەو کەسانی کە خۆیان یەنە بەردەم کامێرە یاخود خۆیان لە social media ڤیدیۆیەکی خۆیانەکەن و باسی گوزەرانی خۆیانەکەن و دەردە دڵی خۆیانەکەن و بڵاوێکەنەوە ئەمیان ئەچێتە ناو چ بابەتێ؟ ڕەنگە ئەمەیان بەلای منەوە وەکو توێژەرێکی کۆمەڵایەتی بەلای منەوە ڕەنگە وەکو ئازادیەک حڕ بێ ئەو لەوەی کە یعنی ئەو خێزانی کە ئیسە ئێمە باسیەکەین ئەم خێزانەکە خۆی بێت ڤیدیۆیەک لەسەر خۆی بکە و باسی حاڵی گوزەرانی خۆی بکە ئەمەیان ڕەنگە ئێمە نەتوانین هیچی لەگەڵا بڵین و نەتوانین هیچ بەڵام ئەمەش ئەبێ ئاگای لە مناڵەکانی بێت چونکە دواجار ئەو ئازادی کە هەیەی خۆیەتی تەنها بە تەناهی مناڵەکانیش مناڵەکانی نییە. یانی ئەگەر کەسێک خۆی بە تەنیا بە شەخسی خۆی ڤیدیۆیەکە گرێ و باسی حاڵ و گوزەرانی خۆیەکە من ئەمە لەما هیچ قسەیەکم نییە چکە ئەمە ئازادی خۆیەتی بەڵام لەو لاشەوە بێ تی بگەێنین کە ڕەنگە ئەمە کارەساتی سلبی هەبێ بۆ تۆ یعنی با بڵێن ئاسەواری سلبی هەبێ بۆ تۆ و ڕەنگە ئاسەواری سلبی هەبێ بۆ مناڵیشت چکە تۆ دواجارە ناسیتەوە کە باوکی کیت یا دایکی کیت. بەڵام ناتوانین زۆر قسەی لەسەر بکەین من بەش بە حاڵی خۆم چکە ئەمەیان کەسەکە خۆی ئازادە لەوەی کە چی ئەک بەرامبەر بە ژیان و گوزەرانی خۆی بۆ دابینکردنی ژیان خۆی ڕەنگە گەر زۆر زۆر قسەی لەگەڵا بکەی ئەڵێ تۆ حاڵت ئەگاو لە حاڵی من نییە بەڵام ئەتوانم بە کەسێک وانە کەس لە دەردی کەس نازانێ بەڵام ئەتوانم بە کەسێک کە ڕێگاکە دۆزێتە بڵم بەڕێزم بەم شێوازە نابێ ئەم شێوازە خراپ. کەواتە خێزانەکان خۆشیان ڕۆڵیان هەیە لە شکاندنی شکۆی خێزانەکان خۆیان. قبوڵکردنی ئەوەی کە قبوڵ یەکا کە ڤیدیۆکەی بڵاو بێتەوە کە ڕەنگە ناچاری بێ بە ناچاری هەندێکیان ڕەنگە هەندێکی هەر بێ ئەسڵەن وانە بێ بۆ وەزعی کە بەو شێوازەی کە هەیە هەندێک لەو خێزانە ڕەنگە ناچاری بێ کە ئەو بە ناچاری ئەم کارەکە بەڵام هەر خراپە شتێکی کارێکی خراپەکە. باشە پەروەردەکردنی خێزان یاخود پەروەردەکردنی ئەندامانی خێزان بە شێوەیەکی گشتی هیچ کاریگەری یان ڕۆڵێکی هەیە لەم بابەتەدا لە کاتی قەیرانەکاندا؟ لە باسی پەروەردە باسی عیزەتی نەفس ئەوەی کە بە عەرەبی پێڵێن عیزەتی نەفس بەس یعنی کاتێ باسی عیزەتی نەفسەکەیت و قورسایی خۆت ڕاگری هەندێک کەس بۆ ئەڵێ ئەهاڵێت تێر ئاگای لە برسی نییە وا لێکدانەوەت بۆ ئەکەن بۆ قسەکان دەڵێن کاکە کەسەکە خۆی تێرە ئاگای لە برسی نییە باسی عیزەتی نەفسی چیەکەی بەڵام وا نییە یعنی خێزانمان هەیە ئێمە ئیستەش عیزەتی نەفسی خۆی ڕاگرتووە و خۆی وا ڕاگرتووە کە تووشی ئەو حاڵەتە نەبێت کە بدرێتە بەر شاشە و بدرێتە بەر تەلەڤزیۆن و بێتە سەر جادە و خەڵک دەست لە خەڵک پان کاتەوە ئەم جۆرە خێزانانەشمان هەیە ئەومان بیر نەچێت. لەبەرئەوە لە بواری پەروەردەیە کە جەنابت باست کرد بین باسی ئەم بەشەی بکەین چۆن خێزان وا لێ بکەین کە خۆڕاگر بێ و عیزەتی نەفسی وای لێ بکە کە قبوڵ نەکا ئا بەم شێوازە ئەگەر بۆ خۆشی قوبوڵیەتی هیچ نەبێ بۆ مناڵەکانی ئەندامانی خێزانەکەی یعنی مناڵ. پیشانەدرێ بە دڵێکی پڕەوە بە یعنی ئەو دڵپڕی ئەو مناڵە ئەزانی بەشێکی زۆری هیچیە لەویا لەو تەلەڤزیۆنە بەشێکی هی کارەساتەکە نییە کە قەیرانەکە نییە کە تووشی بووە بەشێکی زۆری هی ئەوەیە کە کە هەست بە کەمیەکە هەست بە نوقسانیەکە هەست بەوەکە کە ئەو زۆر گوناحە. هەستکردن بە گوناحی کە تۆ بڵێ من زۆر گوناحم هەمیشە وای لەکە لە کەسایەتی ئەم کەسە چەندەوە اختصاصی دەروونناسەکانە من کۆمەڵناسم بەس با یەک تۆز قسەیە سەر بکەم داوای لێبوردنیان لێ یەکەم کەسایەتی ئەم کەسە وا لێ ئەکا هەمیشە یعنی چاوی لە دەستی خەڵک بێ عیزەتی نەفسی وای لێ بکە هەمیشە یعنی نەتوانێت بەرەنگار بەرەنگاری گرفتەکان بێتەوە نەتوانێت کە کە گەورە بێ وای لێیەت هەمیشە حەزی بەوەیە دەست لە خەڵک پان کاتەوە هەمیشە چاوەڕێ ئەوە کە خەڵکانی تر یارمەتی بن یا هاوکاری بکەن یعنی بیر لەوە کاتەوە من دایک و باوکم ئاوا توانیویانە با بڵین ڕزق پیاکەن ئاوا توانیویانە خواردن و کەلوپەلی با بڵێن ناو ماڵ پیاکەن منیش بۆ ئەویش ئاساییە ئەڵێ بەلامەوە بەلایە ئاساییە کە بەو شێوازە بیکەم. کەواتە لەو کاتەدا ئەرکی دایک و باوکەکە یاخود ئەرکی گەورەکان چییە بێت؟ ئەرکی گەورەکان ئەوەیە پاراستنی مناڵە لەو لەو حاڵەتەی کە ئەوەی تووشە بێ و خۆڕاگریە فێرکردنی مناڵ بۆ خۆڕاگری لەسەر کەمدەرامەتی ڕەنگە کاریگەری هەندێک کاریگەری خراپێ بەڵام کاریگەری باشیشیە و کە مناڵە فێریەوە بێ لەسەر پێی خۆی ڕاوەستێ فێریەوە بێ کە خۆڕاگر بێ بەرامبەر بە قەیرانەکان توش زوو تووشی شکست نەبێ بەڵام ئەمانە جاری وا هەیە قسەی بریقەدارن بۆ کارەساتی گەورە بۆ حاڵەتی نەخوازراوی زۆر قورس لەو لاوە ئەبێ کەسی سێم دووەم و سێیەم ئاگایان لەوە بێت چۆن ئەم خێرە ئەم چاکەیە ئەگەێنن بەدەست ئەم خێزانە بەبێ ئەوەی ئەم خێزانە شکۆی بشکێنرێ یعنی ڕێگا زۆرن بە جددی یعنی ئەگەر ئینسان بیەوێ خێر بکا و کاری چاکە بکا ڕێگا زۆرە بۆ ئەوەی تۆ خێزان نەخەیتە بەر شاشەوە تەنانەت لە ئاینی ئیسلامیشا هاتووە کاڵێک کاتێ چاکەیەکەکەی با ئەم دەستت بۆ دەستە نەزانێ. ڕاستە ئەوە زۆر تەواوە کە بەڵام پەیڕەو ناکرێ. بەڵام پەیڕەوەکردنەکەی چییە؟ دیسانەوە ئەڵێمەوە پەیوەندی بەو متمانەوە هەیە کە دروست نابێ ئەو متمانە دروستکردنە زۆر شت ئاسانەکە بۆ خەڵکی و خۆت هەڵسی بە دۆزینەوەی کە خێزانێک کە پێویستیان بەوەیە ئەو کاتە ڕاستەوخۆ لەوە چێ دەستی چەپیشی پێی نەزانی. بەڵێ باشە کاک جیهاد بەڕێزتان پێما بێت لە دادگای سلێمانی کارەکەن ئەگەر کەسێک ئاوا ناوی بزڕێندرێ یاخود شکۆی بشکێندرێ هیچ لە ڕووی یاساییەوانێ هیچ ڕێکارێک هەیە بیگرێتە بەر؟ ڕەنگە ڕەزامەندیەکەی خۆی وای لێ بکات کە نەتوانێت هیچ شتێک بکات ڕەزامەندی خۆی مەگە بیسەلمێنێ کە بە زۆر ئەمەی پێکراوە بە زۆر ئەم ڤیدیۆی پێکراوە ئەوانە گەویش تەمان سەلماندنی ئەوێ ئەمە ئەگەر سەلماندی کە بە زۆر ئەم حاڵەتەی بەسەر هاتووە تەبعەن یاسای سزاییمان هەیە لەسەرەوەی کە ئەم کەسە لە کەدار کراوە شکۆی شکێنراوە با بڵێین سمعی شکێنراوە ئەتوانێت داوای داوای قەرەبوو بکە توانێت داوای سزای قەرەبووەکان ینی چۆن؟ قەرەبوو ئەکەوێتە سەر اختصاصی قەرەبووی با بڵێین مادی ئەکەوێتە سەر بڕیاری حاکم حاکم بڕیارە قەرەبووەکە چۆن بێ وای ئەویشەی نێرێ بۆ لای خەبیر و شارەزای تایبەتمەند کە بە چ شێوازێک قەرەبووی ئەم کەسە بکرێتەوە تەمانەوە ئەگەر سەلماندی کە شکۆی شکێنراوە ئەگەر سەلماندی کە ئەو بە زۆر ئەمیشەی هیچ کەیسێکی وا هەبووە لە دادگای من بە حوکمی توێژەری کۆمەڵایەتیم لە دادگای باری کەسێتی لەو کەیسانە نایەتە لای ئێمە و نەشم بیستووە نەم بینیوە بەس ئێمە بە حوکمی توێژەری کۆمەڵایەتی لە دادگای باری کەسێتی لەگەڵ خێزانا دانیشین هەندێک جار ئەم حاڵەتانەمان یەتە بەردەم کە لە بینی کە لەگەڵ ژن و مێردا دانیشین باس لەوە کە مەسەلەن یەک دوو جار من ئەمەم لە هاتۆتە بەردەم کە ژنەکە ئەڵێ من ناچاری کردوم لە مێردەکەم تەبان مێردەکەم ناچاری کردوم لە بەردەم کامێرا دانیشم و بکڕوزێمەوە و بڵێم کاکە من ئێمە حاڵەتی مادیمان خراپە و حاڵەتی اقتصادیمان خراپە و تکایە هاوکاریمان بکەن ئەم حاڵەتانە ڕوویاوە کە دواجار بۆتە گرفتی خێزانیان چکە ژنەکە پێی خۆش نەبوو بەڵام ئەو بە زۆر پێی کردووە ئەمە ئەوە ئەو حاڵەتانەم بیستووە و هەمانە. باشە ئەم کەیسانە کاک جیهاد کاتێکە ئەگەر کەسێک شکۆی بشکێندرێ یان ناوی بزڕێندرێ نەچێتە ناو دادگاکان هۆکاری ئەمە بۆ چی ئەگەڕێتەوە؟ هەر دیسانەوە گەڕێتەوە بۆ نەبوونی متمانە؟ دیسان ئەگەڕێتەوە بۆ نەبوونی متمانە دیسان ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە. ئەوێ ئەوەنەی تر نەشکێ ئەم خێزانە ئەوێ ئەو حاڵەتە ئەوەنەی تر ئەوەنەی تر نەشکێ هەر بیهێڵێتەوە لە لای خۆی و وازی لێ بێنێ و پەیوەندیشی بەو شارەزایی و خیبرە یاساییەوە هەیە کە خەڵک هەیانە ڕەنگە نەزانێ ئەو ئەتوانێ بچێ لە دادگا سکاڵا بکا لەسەر ئەم حاڵەتە ڕەنگە نەزانێ کە مادەیەکی یاسایی ئاوا هەیە کە توانێ ئەو سکاڵا تۆمار بکا لەسەر ئەم حاڵەتانە و بەشێکیشی بە ئەوەیە کە خەڵک ئەوەندە لە دامەزراوەی حکومیە هێنایان هێناویانە و بردویانە هێناویانە و بردویانە جاری وایە خەڵک ئەڵێ هەروازی لێ بێنم باشترە خۆم تووشی ئەو سەرئێشەی بنکەی پۆلیس و دادگا و تەبلیغ و بانگ مەکەن و وازم لێ ناهێن و جا جاری وایە سکاڵاکار گرفتەکە لەوایە ینی تۆزە خەریکە لە مەوزوعەکە دەرەچین بەڵام گرفتەکە لەوایە جارە سکاڵاکار ئەوەندە بێزار ئەبێ لەوەی لەو هاتوچۆی ناو مەحکەمە و بنکەی پۆلیسوانە هەرواز لە داواکەی هێنێ لەبەرئەوە پەیوەندی بە خیبرە و شارەزایی یانی شارەزای ئەو کەسانەوە هەیە پەیوەندی بە متمانەی ئەو دامەزراوە حکومیانەوە هەیە کە بۆ خەڵکی دروستەکەن کە زوو ئیشەکانیان ڕایەکەن و زوو حەقەکەی خۆیانیان بەنێ پەیوەندی بەم شتانەوە هەیە. ڕەنگە هەروەکو بەڕێزیشت وتت کاتێک کە ژنەکە بە زۆر پێی کراوە لەبەر مێردەکەی نەتوانێ بچێت سکاڵا تۆمار لەبەر پارێزگاری لە خێزان لەو چکە لەوانێ جیابوونەوەی تێبکەوێت لەوانێ گرفتی گەورەتری تێبکەوێت بۆ پارێزگاری کردنی لەوەی لە مناڵەکانی ناچێ ئەو سکاڵایە تۆمارکە و مناڵیش ناتوانێت بچێ ئەو سکاڵایە تۆمار بکە لەبەرەوە ئەوە بە کپی و بە شاراوەی ئەمێنێتەوە بەڵام باواز بێنین لە خێزان خۆی با بین سەرکۆنەی ئەم دوو کەسە بکەین کە ڕێگاکە دۆزێتەوە ئەم کەسی کە خێر خێرەکە ئەکا ئەم دوانە ئەبێ ڕێگایەکی تر بدۆزنەوە لە من لەم ڕۆژانە باس داوای کارێکی خێریان کرد بۆ کەسێک بۆ مناڵێک نە ڕسمی بڵاو کردبوویەوە نە وێنەی دانابوو تەنها نووسیبووی مناڵێک ئاوا و ئاوا تووشی شتێکی ئاوا بۆ پێویستی بە عملیاتی گەورە هەیە خەریکە مەسەلەن یەکێک لە ئەندامەکانی ئەوە نامەوێت ناوی ئەندامی جەستەکەی بڵێم بۆی نەناسرێتەوە یەکێک لە ئەندامەکانی جەستەی لە دەستەیە ڕاستەوخۆ لەبەرەوەی متمانە هەبوو ڕاستەوخۆ مەسەلەن کەسانم بینی کە ڕۆشتن ماڵێن هاوکاریەکەیان یا دەست ئەو کەسێک کە ئەویست بیکە جاری واش هەیە ئەم حاڵەتی متمانەیە بەوە دروستە بێ بەوە دروستە بێ کە ڕسمەکە پیشانە یان من جاری وایە کە ئەیبینم ڕسمەکە بینم وێنە ڤیدیۆکە بینەوە لە خۆمە کۆمە گومانەوە یعنی جاری وایە بێ ئاگامان لەوە بێ شەرت نییە هەموو کاتێک ڤیدیۆ و وێنە متمانە دروست دروست بکە چونکە جاری وایە کە ئەکروزێتەوە زانی چۆن هەر لە خۆتەوە هەستەکەی ئەم کروزانەوەی کروزانەوەیەکی ڕاستی بەڵام هەندێک جاریش کاک جیهاد وای لێ هاتووە کە کاتێ بۆ نمونە گەر باسێکی بکەم بڵێ فڵانە کەس پێویستی بە کارێکی خوێنخوازی یاخود بە پێویستی بە عەمەلیاتێکا پار ئەگەر وێنەکەی دانەنرێت خەڵک متمانەی پێ ناکات. حەتمەن ئێمەش باسمان لەوە کرد کە ئەوە بۆ ئەوان بۆ ئەو ڕەنگە ئەو ڕێگایە هەبێ بەڵام ئەبێ دواجار بزانی کە تۆ کەسێکت کردە قوربانی یەعنی سەیریکە ئێمە ئێمەمانەوێ خانوویەک دروستکەین بمبوورە ئەمانەوێ خانوویەک دروستکەین لە تەنیشت دراوسێکەمانە خۆ ڕاستە من ئەمێ خانوویەک دروستکەم بۆ خۆم شتێکی چاکەکەم بەس دواجار ئەبێ ئاگام لەوە بێت چۆن زەرەر لە دراوسێکەم نەیەم وانە چۆن ئەو نەکەمە قوربانی ئەمیش وایە یعنی ڕاستە من ئەمێ کاری خێرخوازی بکەم بۆ خێزانێک ئەمە خێزانێک لە حاڵەتێکی ئابووری تەنگەژەیەک ڕزگار کەم من ئەمە ئیشێکی چاکەکەم بۆ خۆم بۆ ئەو کەسەشی ڕێگاکەی دۆزیوەتەوە کەسەکەی دۆزی ئیشێکی چاکەکەن ئەم دوان بەڵام دواجار ئەبێ بزانین ئێمە ئەممان کردە قوربانی ئەو بووە قوربانی ئێمە مرتاحین لە ماڵەوە الحمدلله لەوە چێ سوزدەی شکریش بەرین بۆ خوا کە ئێمە ئەو ئیشەمان کرد بەڵام بیرمان لای ئەوە نییە کە ئێمە خێزانێکمان کردە قوربانی ڕسمیمان بڵاو کردەوە ڤیددیومان بڵاو کردەوە ئەم حاڵەتە ئەبێ بگۆڕێ نابێ ئاوا بمێنێتەوە یعنی باشە جاری بەرنامەی وامان هەیە ئەو هاوڵاتی یاخود ئەو کەسەی کە ئەیبینێت ئەگەر لە social media بێ یاخود لە ڕاگەیاندنەکان بێ ئەو کەسەی کە ئەو پۆستە ئەبینێت ئەو چۆن بتوانێت ئەو متمانەیە لای خۆی دروست کا کە ئەم بابەتە بابەتێکی ڕاستیە و پێویستی بە هاوکاریە وەکو دوا پرسیار. ئەها تەبعەن ئەبێ کەسەکان بناسێ حەتمەن ئێمە خەڵکی خەڵکی لای ئێمە بە ناسراوی بە ناسراوی شت متمانە دروستە بێت نەک بە دامەزراوەیی. ئەها دوو شتی زۆر جیاوازن. ئێمە بە ناسراوی فلان کەسە ناسین لە فلانە ڕێکخراوە متمانەیمان پێ ئەی ناسین شخصیەن لەبەرەوە متمانەمان بەو ڕێکخراوە هەیە. بەڵام ئەمە کارەساتە ئێمە ئەبێ ئەو دامەزراوەیە ئەو ڕێکخراوە بگاتە و ئاستەی ئەگەر من لەوێ کەسێکیش دەناسم متمانەم بەم دامەزراوەیە بۆ دروست بوو بێ. ئەمە کاری گەورەی ئەوێ ئەم دامەزراوە چۆن ئەوەکە و مەوزوعێکی ترە ئەوە ئیشی خۆیەتی و ئەبێ بیکا بەڵام. هەتا ئێستاش ئێمە کە کاری خێرخوازی ئەکەین و ئەیبین بۆ شوێنێک بەهۆی ئەوەوە ئەیبین کە کەسێک لەو شوێنە ئەناسین بۆیە بۆیە بین لەبەرەوە ئەمە پێویستی بە گۆڕانکاری هەیە بێت دامەزراوە ببێتە جێی متمانەی خەڵک نەک شەخص. نەک شەخص دەستەکانە خۆش بێ زۆر سپاس کاک جیاد ماندوومان کردی سپاس بۆ سەرجەم لەوتەکانە زۆر سپاس بۆ جیاد عومەر ڕێشاوی کە بەڕێزیان توێژەری کۆمەڵاتین و لەم بەشەی پرۆگرام لەگەڵمان ئامادە بوون. بەڵێ خۆشەویستان ئێستاش ئەچینە لای پەیامنێرمان شڤان ڕەوف کە بەشێکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمانەوە هەواڵە وەرزشیەکانی ڕۆژمانیاتێ. شڤان سڵاو لێبێ و بەیانیت باش فەرموو هەواڵ و زانیاریەکان لای تۆ. سڵاو لەبێ چنور بەیانی ئێوە باش بەیانی بینەرانی گەلی کوردستان باش دیارە لە ئێسایە لە ئەمڕۆی کوردستان و توانین بڵێنە جیانی شادو حەدەس تەواوی تۆڕە کۆمەڵایەتی و بەگی ڕۆژنامەکان و تەنانەت شاشەی میدیاکانیشیان کۆنتترۆل کردووە بە خۆیانەوە لایەنی یەکەم تەنها ناو کوردستانە ئەویش چارەنووسی یەکێتی تۆپی کوردستان و چالاکیەکانێتی لایەنی دووەمیش کە تەواوی ڕۆژنامە جیهانیەکان و میدیا جیهانیەکان و تەنانەت کەسایەتیە وەرزشیەکان و گەیشتوەتە ئاستی باڵا و چۆتە نێو کەسایەتە سیاسی و گەورەکانی جیهانیشەوە ئەویش ئەوەیە کە ئێستا لیۆنێل میسی ئەرجەنتینی بۆتە باسی ڕۆژنامە جیهانیەکان کە باس لە ڕۆشتنی ئەکرێ دوای ساڵانێکی زۆر و جێهێشتنی یانەی بەرشەلۆنە. ئێمە دێینەوە سەر تەوەری یەکەم لە ناوخۆی کوردستانە ئەمڕۆکە دیارترین حاڵەت کە لە ئێستایا بوونی هەیە کێشە و گیروگرفتەکانی کێ تۆپی کوردستانە کە ئەمەش لە کاتێکدایە ئەمساڵ بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە لە مانگی سێ لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە هەموو چالاکی وەرزشیەکان وەستێنرا بەهۆی ئەوەی کە ڤایرۆسەکە تەشەنەی سەندبوو دوای ئاسایی بوونەوەی بارودۆخەکە و کرانەوەی ئەو شوێنانی کە لە ڕابردووە بەهۆی ئەو ڤایرۆسەوە داخرابوون یاخود بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی ڤایرۆسە داخرابوون یەکێتی تۆپی کوردستان داوایەکی ئاراستەی حکومەتی هەرێمی کوردستان کرد بۆی بتوانێت چالاکیەکانی دەست پێکاتەوە لە دواهین کۆبوونەوەشیانە لە بارەگای یەکێتی تۆپی کوردستان لە ڕۆژی 25 حوت ئەندامانی یەکێتی تۆپی کوردستان بە زۆرینەی دەنگ بە شێوەیەکی یاسایی کە لە کۆی 10 ئەندام هەشت ئەندام لە کۆبوونەوەکە بەشدار بوو توانیان کۆتایی بە خولەکە بێنن بەهۆی ئەوەی کە هەم توانای داراییان نییە بۆ دەستپێکردنەوەی خولەکە و هەمیش حکومەتی هەرێم مۆڵەتی ئەوەی ناونەتە کە خولەکە دەست پێ بکەنەوە بۆیە بەو شێوەی کە ڕیزبەندیەکە و یاریەکان وەستا بوو بەو شێوەیە کۆتاییان پێنا و یانەی یەکەم کە یانەی نەورۆزی شاری سلێمانی بوو ئەمان بە زۆرینەی دەنگ کردیانە پاڵەوانی خولەکە بۆ ئەمساڵ و کامەش بینیمان ئەمساڵ لە زۆربەی وڵاتانی جیهان لە بەشێک لەو وڵاتانەی کە ڤایرۆسەکە تایە بە شێوەیەکی بەرچاو بڵاو بوو بۆ خولەکان هەڵوەشێنرایە و پاڵەوان دیاریکرا لە بەشێک پاڵەوان دیاری نەکرا لە بەشێک یاریەکان بەبێ هاندەر دەستی پێکردەوە بەڵام لە کوردستان پاڵەوان دیاری کرا و وەکو ئەندامانێکی تۆپی کوردستانیش ڕایانگەیان لە کۆبوونەوەکانیانە لە لێدوانەکانیاندا تەنانەت لەو بەیاننامانەی کە بڵاویەکەنەوە کە بە شێوەیەکی یاسایی و لە چوارچێوەی ئەو پەیڕەوەی کە یەکێتی تۆپی کوردستان ساڵانە بەر لە دەستپێکردنی خولەکان دیاری دەکات لەو چوارچێوەیە ئەوان مامەڵەیان لەگەڵ ئەو بابەتە کردووە بەڵام دوای تەقریبی مانگێک لەو بڕیارە بەشێک لە ئەندامانی یەکێتی تۆپی کوردستان بەم داوایە ڕازی نەبوون کۆبوونەوەیەکی نائاساییان کرد لەگەڵ بەشێک لە یانەکانە کە ئەمەش ناڕەزایی زۆری لێکەوتووە لە شەقامی وەرزشیە بەوەی کە یەکێتی تۆپی کوردستان بڕیارێکی دەرکردووە بە شێوەیەکی یاسایی دواتر بە شێوەیەکی نایاساییە ئەم بڕیارە هەڵەوەشێنێتەوە هۆکارەکەشی ئەوەیە کە پێیان وایە کە نابێت پاڵەوان دیاری کرێت لەگەڵ ئەویان کە خولەکە هەڵوەشێتەوە لە بەروی خۆیان ئەویان پێ ڕاگەیەنراوە کە ناتوان بەڕێوەی بەرن و توانای داراییشیان نیە بتوان لە ئێستا خولەکە دەست پێ بکەنەوە بەڵام بە ناچاری هاتوون بە ئامادەبوونی پێنج ئەندام لە کۆی 10 ئەندام بڕیاریان داوە لەگەڵ بەشێک لەو یانانەی کە لە خولەکەدا بەشدارن بڕیاریان داوە کە خولەکە هەڵبوەشێتەوە و پاڵەوانبوونی نەورۆزیش هەڵبوەشێنێتەوە. ئەمە ناڕەزایی بەشێکی تر لە ئەندامانێکی تۆپی کوردستانی لێکەوتۆتەوە کە زۆرینەیان سەر بە شاری سلێمانین و لە کۆبوونەوەی یەکەمدا کە دەنگیان لەسەرەوە داوە کە خولەکە گەر کۆتایی هات یانەکەی پێشەنگی ڕیزبەند بێتە پاڵەوان و ئەمەش تا ئێستا یەکێکە لە گیروگرفتەکانی شەقامی وەرزشی کە چاوی میدیا کوردیەکان و بەرگی ڕۆژنامە وەرزشیەکانی هەمووی داپۆشیوە کە چارەنووسی خولی نایابی کوردستان چارەنووسی یەکێتی تۆپی کوردستان لە ئێستادا بە نادیاری ماوەتەوە ئەندامەکان بەیەکەوە کۆ نابنەوە چارەنووسی دەستپێکردنەوەی وەرزی نوێ دیار نییە و تا ئێستاش لای بەشێک لە ئەندامانێکی تۆپی کوردستان یانەی نەورۆز پاڵەوانە، لای بەشەکی تری یانەی نەورۆز پاڵەوان نییە. بۆ ئەمەش چەندین دانیشتن، چەندین کۆبوونەوە بە جیا کراوە لە لایەن ئەندامانێکی تۆپی کوردستانەوە، بەڵام نەگەیشتوونەتە ئەنجام. نەگەیشتوونەتە ئەنجام. ئەمە لە کاتێکدایە کە ماوەی چەند ڕۆژێکە لە شاری سلێمانی یانەکانی سنووری پارێزگای سلێمانی سەرگەرمی کۆبوونەوە ئامادەکارین بۆ ئەوەی بتوان بڕیارێک دەربکەن کە داوا لە یەکێتی تۆپی کوردستان کەن خولەکە هەڵنەوەشێنێتەوە. لە لە شاری هەولێریش بەشێک لە یانەکان کۆبوونەوە لە چەند ڕۆژی ڕابردووە هۆکارەکەش. ئەوەی کە ناڕەزایی بە دوای خۆیان ناوەیە کە یانەیەک لە شاری هەولێر بەشداری کردووە کە لە خولەکەیان نەبووە، واتە کۆبوونیان لەگەڵ چەند یانەیەکا کردووە کە ڕایان وەرگرن بۆی خولەکە هەڵبوەشێنن و هیچ یانەیەک نەبێتە پاڵاوان. یەکێ لەو یانانەی کە لە کۆبوونەوەکە بەشدار بووە و دەنگی داوە ئەو یانەیە لە خولەکە بەشدار نەبووە، ئامادەیی نەبووە و هیچ چالاکیەکی ئەمساڵ ئەنجام نەداوە، بەڵام دەنگی داوە بە هەڵوەشانەوەی خولەکە. ئەمەش بەلای ئەندامانێکی تۆپی کوردستان بەشێک ئەو بەشی کە لە کۆبوونەوەکە ئامادە نەبوون بە ناقانونی باسی دەکەن. لە بەرۆی یەکێتی تۆپی کوردستان لە 10 ئەندام پێکهاتووە، لە کاتی بڕیاردانە دەبێت شەش ئەندام بڕیارەکە جێبەجێ بکە لە کۆی 10 ئەندامەکە، واتە پێنج کۆ یەک بێ، بەڵام تەنها پێنج ئەندام لە کۆبوونەوەکە بەشدار بووە. ئەمە بڕیارەکە بە شێوەیەکی ناقانونیە. دواتر وەزارەتی ڕۆشنبیری نووسراوێکی ئاڕاستە کرابوو بۆی کە خولەکە هەڵبوەشێنێتەوە و پاڵەوان دیاری نەکرێ. ئەو بڕیارە لە 25 حەوت دەرکرابوو هەڵبوەشێتەوە. دوێنێ وەزارەتی ڕۆشنبیری بڕیارێکی دەرکردووە کە دەڵێت کە دەڵێت هەڵوەشانەوەی ئەو بڕیاری کە خولەکەی هەڵوەشانەوەتەوە و ئەو بڕیارە لە دەست دەبێ ئەو نووسراوە ئاراستەی لیژنەی ئۆڵۆمپی بکرێت نەک وەزارەتی ڕۆشنبیری. یەکێکی تر لە بابەتەکان کە ئێستا ڕۆژنامە جیهانەکانی بەخۆی سەرقاڵ کردووە ئەویش بابەتی ڕۆشتنی لیۆنێل میسیە. ئەم بابەتە ژماری پێوانی تۆمار کردو لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا بە جۆرێک لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک لە ماوەی تەنها یەک سەعاتدا زیاتر لە 2 ملیۆن و نیو 2 ملیۆن و 500 هەزار پۆست لەسەر ئەو یاریزانە کراوە. لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر لە ماوەی سەعاتێکدا نزیکی 5 ملیۆن جار ناوی لیۆنێل میسی نووسراوە بۆ پێی کە تویتی لەسەر کراوە. ئەمە بۆتە گەرمترین باس لە ڕۆژنامە جیهانەکان و لە بۆتە بابەتی وەرزشی جیهانی کە تا ئێستا دیار نییە کە ئەو یاریزانە چارنووسی بە کوێ دەگات و هەموو میدیا جیهانەکانی بەخۆی سەرقاڵ کردو. ئەمە بۆتە کێشە و گیروگرفت لە خولی ئیسپانیا لە یانەی بەرشەلۆنەوە یانەکانی تری ئەوروپا سەرگەرمی خۆ ئامادەکردن بە تایبەت یانە زلهێزەکان و یانانەی کە باری داراییان باشە و دەتوانن ئەم یاریزانە بگوازنەوە سەرگەرمی ئامادەکارین بۆی بتوانن لە ئەگەری ڕێکنەکەوتنی ئەو یاریزانە لەگەڵ یانەی بەرشەلۆنەدا و هەڵوەشانەوەی بۆندەکەی ئەوا بتوان بۆندێکی پێشکەش بکەن و بیگوازنەوە خولەکەی. لە لایەکی ترەوە ئەمە بە دیوێکی تردا ڕۆشتنی ئەم یاریزانە لە خولی ئیسپانی کاریگەری زۆر خراپی لەسەر خولەکە دەبێت بەو پێی ڕۆژنامەکان ڕۆژنامە ئیسپانیەکان جەختیان لەسەرەوە کردووەتەوە ئاشکرایان کردووە کە ڕۆشتنی ئەم یاریزانە زیانێکی زۆر بە خولەکە دەگەیەنێت لە ڕووی ڕاگەاندنەوە لە ڕووی سپۆنسەریکردنی کۆ کۆمپانیانی کە سپۆنسەری ئەو یاریزانن یاخود ئەو کۆمپانیا ڕیکلامیانی کە بۆندیان لەگەڵ ئەو یاریزانە هەیە ڕەنگە ئەوانیش بە هەمان شێوە بچنە ئەو خولەی کە ئەو یاریزانی لێ ئەمەش بەپێی ئەو عەقدەی کە لە نێوان ئەو یاریزان و چەند کۆمپانیایەکە هەیە ئەمە لە دیوی بازرگانێکەوە لە دیوی یاریکردنەکەشەوە یانی بەرشەلۆنە سەرەڕای ئەو ئاستە خراپەی کە لە چەند ساڵی ڕابردووە هەیبوو کە یانەکە بە بارودۆخێکی زۆر خراپا تێپەڕێت، بەڵام لە ئەگەری ڕۆشتنی ئەم ئەستێرەیە چاوەڕێ دەکرێت یانەکە بە تەواوەتی دابڕمێت لە کاتێکا ئەم یانە لە سەروبەندی ئەوایە کە لە ساڵی داهاتوو لە مانگی سێ یاخود چوار هەڵبژاردنی سەرۆکایەتی یانەکە بکات و جارێکتر یانەکە بنیاد بنرێتەوە دەستکرێتەوە بە ڕێکخستنەوەی ئەم یانەیە دوای ئەو چەند ساڵە خراپی کە بەڕێی کرد، بەڵام لە ئێستادا گیروگرفتی ڕۆشتنی ئەم یاریزانە برینەکانی ئەو یانەیە قوڵتر کردووەتەوە. ماوەی چەند ڕۆژێکە چاوەکان و میدیاکان و هەموو ڕۆژنامە وەرزشەکان تیشکیان خستووە سەر یانەی بەرشەلۆنە و خودی لیۆنێل میسی. بڕیاریشە لەم چەند ڕۆژی داهاتووە ئەو یاریزانە چارەنووسی خۆی یەکلای بکاتەوە، بەڵام ئەوەی ئاماژە ئاماژە بۆ بەم ئەوەی کە کێشە و گیروگرفتی بۆ ئەم یاریزانە دروست کردووە، هەڵوەشانەوەی بۆندەکەیەتی کە نرخێکی زۆری لەسەر دانراوە کە بڕی 700 ملیۆن دۆلارە. بەڵام ئەو یاریزانە تەنها ماوەی یەک ساڵی لە بۆندەکەی ماوە لەگەڵ ئەو یانەیە، ئەگەر یە بە ڕێژەیەکی کەمتر لەو پارە یاخود بە ڕێککەوتنی هەردوویانە بۆندەکەی هەڵبوەشێتەوە. ئەگەریش ئەمە ڕوو نەدات ئەو یاریزانە لە ساڵی داهاتوو بەهۆی کۆتایهاتنی بۆندەکەی ئازادە و دەتوانێت بەبێ بەرامبەر ڕووبکاتە هەر خولێک کە خۆیەوێت. بەڵێ چنور ئەمە دوایین زانیاریەکان بوو لە شەقامی وەرزشی جیهانی و لە شەقامی وەرزشی کوردستانیش. سپاس بۆ پەیامنێرمان شڤان ڕەوف کە بەشێکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە هەواڵە وەرزشیەکان یاخود بڵێین هەواڵە وەرزشیەکانی ڕۆژی بۆ ئێمە باس کرد و بە ئێمەی گەیاند. بەڵێ خۆشەویستان لە تەوەری دووەمی پڕۆگرامەکە لەگەڵتان بەردەوامین ئەویش گفتوگۆکردنە بێت لەسەر سیستەمی بە ئەلکترۆنی کردنی مامەڵە یاساییەکان. بێگومان مامەڵە یاساییەکان لە ڕابردوودا قورسیەکی خۆی هەبوو یاخود زۆر جار کە کەسێک بڕۆشتایە بۆ مامەڵەکردن ئەبوایە کۆمەڵێک وێنە یاخود کۆمەڵێک کۆپی بەڵگەنامەکانی لەگەڵ خۆیدا ببردایە بۆ ئەوەی کە مامەڵەکەی بۆ ڕایی بکرێت، بەڵام ئێستا لە ڕێگەی پڕۆژەیەکەوە یاخود سیستەمێکی بە ئەلکترۆنیکردن پەیڕەو دەکرێت، بەڵام ئایا نازانی جارێ پەیڕەو کراوە یاخود نا، لە میوانەکە دواتر دەپرسین کەوتونەتە کار یاخود نا، لە ڕێگەی ئەم پڕۆژەیەوە. هەوڵ دراوە کە کەمترین کات بە کەمترین کات ئەم مامەڵانە ڕایی بکرێت هەم بۆ ئەو کەسەی کە چێت مامەڵەکە دەکات هەم بۆ فەرمانبەرانی فەرمانگەکانیش کە مەکەر ئاسانیە کە بۆ هەردوولا بۆی کە بە زووترین کات مامەڵەکانیان ڕای بکرێت و لەهەمان کاتدا باس لە سوود و گرنگی و باشیەکانی ئەم پڕۆژەیە دەکەین بزانین سوودەکانی لە چیدایە. بۆ مەبەستەش ئەمڕۆ میوانداری شۆخان حەمەڕەشیدمان کردووە کە بەڕێزیان پارێزەر و لە هەمان کاتدا بەڕێوەبەری ڕێکخراوی هاریکاری یاسایی ژنانن. شۆخان خان سڵاو لێبێ و بەیانیت باش. زۆر سپاس، بەیانی ئێوەش باش. زۆر سپاس، سپاس بۆ ئامادەبوونت. ئەگەر سەرەتا لە سیستەمی ئەلکترۆنیەکەوە دەست پێ بکەین بزانین مەبەستمان چییە لە سیستەمی ئەلکترۆنی؟ بەڵێ، مەبەست لە سیستەمی ئەلکترۆنی کردن بریتییە لە ڕاییکردنی مامەڵەی هاوڵاتیان بە ئاسانترین شێوە و بە کەمترین ماوە و بە شێوەیەک بێ کە ئەو دۆکۆمێنتانە بە باشترین شێوە ئەپارێزرێ. واتە ئێستا کاتێک ئەچیتە ناو بە تایبەتی لە ئێستایا کە سیستەمی بە ئەلیکترۆنی کردن سیستەمێکی عالەمییە لە هەموو دنیایا بە شێوەی ئۆنلاین خەڵک مامەڵەکانی خۆی جێبەجێ کا بۆیە هەرێمی کوردستانیش ئێستا هەنگاوێکی باشی ناوە لەوەی کە بە ئەلیکترۆنی کردنی فەرمانگەکان دەست پێکا هەر وەکو چۆن لە چەند ساڵی پێشوو بە ئەلیکترۆنی کردنی دادگامان دەست پێکرد کە ئێستا لە دادگای سلەیمانی تۆمارکردنی داواکان بە شێوەیەکی ئەلیکترۆنییە و ئەمە مانای ئەوە نییە کە ئێمە وەکو پارێزەر بتوانین لە ماڵەوە مەسەن ئێمە ئەتوانین لە ماڵەوە سکاڵاکانمان تۆمار بکەین بەڵام هاوڵاتی ئاسایی ناتوانێت بەڵام کاتی ئەچێتە ناو دادگا بە شێوەی نیزامێکی ئەلکترۆنی مامەڵەکەی تۆمارەکا و ئەگاتە شوێنی خۆی و بەروار وەرئەگرێ کە ئەمە ڕێگە ئاسانێکی بۆ هاوڵاتیان و بۆ دادگاش دروست کردووە و لە ئێستاشا لە ڕێگەی کۆمپانیایەکەوە دادنووسەکان کە سەر بە وەزارەتی عەدلن کەوتوونەتە ئەوەی کە پلانی بە ئەلیکترۆنی کردن جێبەجێ بکەن کە ئێستا لە هەموو شار و شارۆچکەکان لە زۆربەی فەرمانگە دادنووسییەکان ئەم نیزامە جێبەجێ ئەکرێ کە بە خۆشحاڵییەوە لە ئێستا تایبەتە بە فەرمانگە دادنووسییەکان؟ لە ئێستایا بەڵێ تەنها کاتب عەدلەکان یاخود فەرمانگە دادنووسەکان کە سەر بە وەزارەتی عەدلن ئەم نیزامەیان جێبەجێ کردووە. سەرەتا لە هەر شارێک لە چەند بنکەیەک دەستیان بە کار کرد تاکو بزانن تەجروبەیەکی چۆنە، بەڵام ئێستا کار لەسەر ئەوە ئەکرێت لە هەموو ئەو شوێنانەی کە فەرمانگەی دادنووسی هەیە بە شێوەیەکی باش ئەم نیزامە جێبەجێ بکرێت. کەواتە شۆخان خان ئەو کەسەی کە مامەڵەیەک ئەکا ئەبێ بڕواتە لای دادنووسەکە نەک ئەوەی کە بۆ خۆی لە ماڵەوە بە شێوەی ئۆنلاین فۆڕم پڕ کاتەوە یان بابەتێک. لەو پرسیارانەی کە باس لە بە ئەلکترۆنی ئەکەین هاوڵاتی ڕاستەوخۆ پێی وایە کە لە ماڵەوەیە بەڵام ئەمە لە لە phase ی دووەمی ئەم ئەم پرۆگرامەیە تەسەورەکەین کە ئەمە وای لێ بێ بەڵام لە ئێستایا ئەوەیە کە تۆ ئەچیتە ناو فەرمانگەکە بەڵام لە جیاتی ئەوەی وەکو بەڕێزیش ئاماژەی پێکرد لە جیاتی ئەوەی کە تۆ ئەبێ بچی وێنەی معاملات بگری ئەبێ بچی بەڵگەنامەکان بەری لەگەڵ خۆتا هەموو دۆکۆمێنتانە ئیستنساخی بکەی کۆمەڵێ بابەتت پێ بێت ئێستا تەنها یەک بەڵگەنامەی ڕەسمیت پێ بێ وەکو کارتی نیشتیمانی یاخود پاسپۆرت یان هەویەکت پێ بێ ئەچیتە ئەوێ لەوێ هەموو مامەڵەکانت بۆ تەواو ئەکەن لەوێ وەکو بەشی پاسپۆرت و جەوازات و ئەمانە هەمووی بە شێوەی کاونتەر ڕێک خراوە و بە شێوەی ڕەقەم و تەرقیم و بە سەرەیە و بە لە ڕووی وێنە گرتنەوە. بەڵێ لەوێ ئەلکترۆنیە لەوێ ڕاستەوخۆ لە ڕێگای کامێرەکانەوە بەڵێ وێنە ئەگیرێ ئیتر پێویست ناکا بچیت لە دەرەوەی بیناکە وێنە بگری چونکە پێشتر وابوو هاوڵاتیەک ئەچوو ئەوێ وێنەکەی وەکو یەک نەبوو یاخود وێنەکەی معاملات نەبوو یاخود وێنەکەی زۆر کۆن بوو ئەیان ناردەوە دەرەوە جارێکی تر وێنەی ئەگرت و ئەهاتەوە ژوورەوە بەڵام ئێستا هەمووی لە ناو بیناکەیە ئەکرێ بە ئاسانترین شێوە بە quality ێکی باش و تەنانەت ئەو وەرەقەیەشی کە بەکار ئەهێنرێ بۆ وەکالەت کردنەوە بە شێوازێکی ئەوەیە کە ناتوانرێ خەڵک ناتوانێت تەزویری بکا لەبەرەوەی وەرەقەیەکی باشی پێ پێوترێ و بە ئاسانیش نافەوتی ئەم وەرەقەی کە لە دوای مەجالی تەزویری تیا نییە؟ نەخێر لەبەرەوەی لەناو وەرەقەکەیا لۆگۆی حکومەتی هەرێمی کوردستانی لەسەرە کە وەکو چۆن بڵێ لۆگۆیەکی بارزە دەرکەوتووە ناتوانرێ بە ئاسانی تەزویر بکرێ و بە ئاسانیش نافەوتێ جاران وەرەقەیەکی A4 ی ئاسایی بوو هاوڵاتی تۆزێ بەدەستیەوە بوایە معامەلەی بکردایە ئەدڕا لەناو ئەچوو ئەبوایە جارێکی تر بچوایە کۆپیەکی تازە بەڵام ئێستا شێوازەکەی باشترە quality ەکەی باشترە. ئەو مامەڵەیە کە ئەکرێ کۆپیەکی ئەدرێتەوە بە خاوەن مامەڵەکە یاخود ئەوش هەموویان بە هەمووی بە ئەلکترۆنی ئەکرێت و بەڵێ ئەکید کۆپی ئەدرێ بە هاوڵاتیەکە بەڵام کۆپیەکی بە ئەلکترۆنی لە ناو سیستەمەکەیا خەزن ئەکرێ کە ئەمە یەکێکە لە لایەنە باشیەکانی بەوەی کە کاتێک هاوڵاتی پێشتر کاتێک ئەگەر نوسخەیەک لە وەکالەتەکەت بیویستایە ئەبوایە بچوتایە بۆ مەخزەنی فەرمانگەکە بگەڕایتایە بە شوێن تاریخ و بەروارەکەیا هەتاکو نوسخەیەکت دەرئەهێنا و ئەچویت کۆپیت ئەکرد بەڵام ئێستا ئەلکترۆنیە ڕاستەوخۆ لە سیستەمەکەیا تۆمار ئەکرێ کە لە چ بەروارێکا هاتووە کۆپیەکی تری لە وەکالەتەکە بۆ ڕائەکێشن. باشە ئەگەر لە حاڵەتێکا. ئەو کەسەی کە مامەڵەکە ئەکا ئەو کۆپی کە لەلایەتی ونی بکات. بەڵێ. ئەو کاتە چارەسەر چیە بێ؟ ئەوەش بە هەمان شێوە ئەتوانێ سەردانی یەکێک لە فەرمانگە دادنووسییەکان بکات. پێشتر ئەبوایە سەردانی هەمان ئەو شوێنەی بکردایە. مەسەلەن ئێمە لە سلێمانی کاتب عەدلی بەیانیانمان هەیە و کاتب عەدلی ئێوارانمان هەیە. ئەگەر من لە کاتب عەدلی ئێواران مامەڵەیەکم هەبوایە دوای ئەگەر ون بووبێ یان پێویستم پێ بووبێ ئەبێ بچمەوە بۆ کاتب عەدلی ئێواران. بەڵام ئێستا لەم سیستەمەیا ئەتوانم بچم بۆ هەر کاتب عەدلێک حەتا ئەگەر بچم بۆ شارێکی تریش چونکە ئەم سیستەمە هەموو شارەکانی هەرێم بەیەکەوە ئەبەستێتەوە زۆر بە ئاسانی ناوی ئەو کەسە لێ ئەیەن و بەروارەکەی و ڕاستەوخۆ ئەتوانن کۆپیەکی تری بەنێ لەو کۆپیەی کە پێشتر ونی کردووە یان لەناو چووە. بەڵێ تا ئێستا ئیش و کارەکان چۆن ئەڕوا یاخود پڕۆژەکە باشە لێی ڕازین؟ بەڕاستی لە سەرەتای بە ئەلکترۆنی کردنی هەر نیزامێک یان بەکارهێنانی هەر شێوازێکی نوێ لە هەر شوێنێکا ئەکید کێشە و گرفتی خۆی هەیە و پێشتریش ئێمە لە ناو دادگەی سلێمانی ئەو تەجروبەیەمان هەبوو کاتێک کە بوو بە ئەلکترۆنی تۆزێک ئیشەکان خاوی پێوە دیار بوو بەوەی کە زۆر جار فەرمانبەرەکان پێویستیان بەوە بوو خول وەرگرن لەسەر بەکارهێنانی کۆمپیوتەر، پرنتەر و سکانەر و حەتا زۆر جار لەگەڵ دادوەرەکانیشا لەسەر ئەوەی کە تۆ تایپی بکەی یاخود بە دەست بینوسی ئەمانە تۆزێ پێویستی بە کاتە بەڵام بەرە بەرە لەگەڵ ڕاهاتنی سیستەمەکە کێشەکان چارەسەر بووە بە هەمان شێوە ئەم سیستەمەش وایە. کۆمپانیاکە بە شێوەیەکی باش دیزاینی ئەو شوێنەی کردووە شوێنی دانیشتنی هاوڵاتیان شوێنی ئەوەی کە ئیزدیحام دروست نەبێ بەڵام دواجاریش لەبەرئەوەی وتم سیستەمەکە تازەیە لەوچێ هەنێک لە عەریزە نووسەکان هێشتا لەگەڵ سیستەمەکەیان ڕانەهاتبن و و هەتاکو ئەوەی کە لەبەرئەوەی ئیشەکە لە بینی کۆمپانیاکە و لەگەڵ حکوومەتە تۆزێ لۆچێ هەنێ جار بەهۆی نەبوونی دەوامەوە یان کەمتر فەرمانبەر لەناو دادگا فەرمانگە حکومیەکانا کار بکەن تۆزێک کێشەی بۆ هاوڵاتیان دروست کردووە لەبەرەوەی تۆزێ قەرەباڵخی دروست ئەبێ لە دەرەوە بەڵام کاتێک یەنە ناو کۆمپانیاکەەوە یاخود یەنە ئەو شوێنەوەی کە ئیش ئەلکترۆنیەکەی تیاکرێ ئیشەکانیان بە ئاسانی جێبەجێ بەڵێ شۆخان خان لە سەرەتاوە یاخود بڵین هەر لە ڕابردووشە هەتا ئێستا ئێمە زۆر جار لەو فەرمانگانەی کە کار کراوە کێشەی کارەبا هەبووە کاتێک کە کارەبا بڕاوە ڕەنگە هاوڵاتیەکە یا ئەوەتا چاوەڕێی کردووە تا کارەبا هاتۆتەوانێ بۆی مامەڵەکەی تەواوکە یا ئەوەتا ڕۆشتۆتەوانێ ڕۆژێکی تر چۆتەوە لەم کاتە یاخود بۆ ئەم سیستەمە هیچ کێشێکی لەو شێوە دروست نابێ؟ وەکو باسم کرد بە شێوەیەکی باش دیزاین کراوە کێشەی کارەبا و حتا ئەنتەرنێت و ئەمانە هەمووی چارەسەر کراوە بەڵام ئەشکرێت ئەو کێشانە هەبێ بەڵام لە ئێستا ئەمانە بە شێوەیەکی باش چارەسەر کراوە کە بە شێوەیەکە کە مۆلیدەی تایبەت هەبێت و هیچ کار کات ڕێگری نەبێت لەوەی کە کێشەی هاوڵاتیان چارەسەر بکرێ و ئێستاش زۆر جار لە ناو فەرمانگە دادنووسییەکانە ئەوە ئەکرێ کە ڕۆژانە و کەسانی کێن ناویان تۆمارەکرێ بۆی ئەگەر بزانن ئەو ڕۆژە ئەتوانن چەند کەس وەرگرن چەند هاوڵاتی وەرگرن تەنها ئەوەنە خەڵک ئەهێڵنەوە. هەر لەو ڕۆژەیە ئەتوانن سەردان کەن یا ڕۆژی پێشووتر؟ نەخێر هەر ئەو ڕۆژە سەردان ئەکەن بەڵام هەنێ خەڵک زوو ئەچێ لە بەیانی زووەکەیا ناوی خۆی ئەنووسێ بۆی زووتر سەرەی بەرکەوێ ئەگەر بزانن لەو سنوورە زیاتر ناتوانن ئیشی هاوڵاتیان ڕایکەن ناویان ئەنوسن بۆ سبەینێ بۆی خەڵکەکە زۆر نەوەستێ و چاوەڕێ نەکا ڕۆژی دواتر یەنەوە. کۆد وەرەگرن بەپێی کۆدەکە؟ بەڵێ ڕەقەم وەرەگرن و ناویان تۆمارەکرێ. بەڵێ زۆر باشە لە چ کاتێکا هاوڵاتی پێویستە سەردانی دادنوسەکە بکات؟ بەڵێ ئەمە یەکێکە لەو پرسیارانەی کە بەردەوام ئێمە وەکو پارێزەر خەڵک تەلەفۆنمان بۆ ئەکات من ئەو ئیشەم هەیە بچم بۆ کوێ یان لە چ کاتێکا ئەچی بۆ کاتب عەدلەکان یان خەڵکێکی وا هەیە کە شارەزایەکی نییە هەر شتێکی هەبێ یەکسەر ئەچێ بۆ ناو کاتب عەدلەکان کە ئەمە وای کردووە کە زۆر جار قەرەباڵخی لە ناو ئەو فەرمانگەیە دروست دەکا و سەرلێشێواوێکیش بۆ هاوڵاتیەکە دروست دەکا لەبەرئەوەی ئەچێ بۆ شوێنێکی غەڵەت بەڵێ ئەچێ بۆ شوێنێکی غەڵەت و ماوەیەکی زۆر چاوەڕێکا و دوایی ئیشەکەشی لەوێ ناکرێ بۆیە زۆر گرنگە کە زۆر جار ئەو کەسانە ڕاوێژی یاسایی وەرگرن لە ڕێگەی تەلەفۆنەوە چونکە ئێمە کۆمەڵێ بروشورمان بڵاو کردۆتەوە کە هەمووی ژمارە تەلەفۆنی لەسەرە زۆربەی کات ئەو بەڵێ ئەو کاتانی کە ئەچی بۆ دادنووس بۆ کاتب عەدل بە عەرەبی بە کوردی بەڵێ بە عەرەبی بۆ کوردی چونکە ئێستا ژمارەیەکی زۆر ئاوارە لە ناو لە هەرێمی کوردستانە ئەژین و زۆربەشیان مامەڵەیان هەیە بۆیە پێویستە ئەوانە شارەزاییان هەبێ. لەو کاتانەیا ئەچن ئەگەر هاتوو کێشەیەکیان هەبێ و پێویستیان بە پارێزەر بێ ئەوە ئەچن بۆ دادنووسەکان وەکالەت ئەکەنەوە و لە هەنێ کاتە لە مامەڵەی کڕین و فرۆشتنی خانوو زەوی یا مەسەلەن کەسێکی تر ئەیەوێ مەسەلەن وەکالەت بکاتەوە بۆ کەسێکی تر بۆی تەحویلی ئەوە بکا لە مامەڵەی سەیارەیا لە مامەڵەی عەقدی زەواجا لە کاتێکا یەکێک لە ژن و مێردەکە لێرە. نین، کەسێکی تر ئەکا بە وەکیلی خۆی، لە تەسدیقاتی هەنێک مامەڵەیا بەوەی کە هەنێک تەرجەمەی بەڵگەنامە هەبێ ئەوانەی کە لە دەرەوە یەنەوە یان لە ئێران مەسەلەن بڕیارێکیان هەیە لە دەرەوەی وڵات لێرە تەرجەمە ئەکرێ پێویستە لە ناو کاتب عەدلا تەسدیق بکرێ و لە مەوزوعی هەنێک کۆمپیالە و سەنەد ئەوەی کە قەرزە لە بەینی دوو کەسە ئەوانەش ئەگەر تەسدیق بکرێ لە ناو کاتب عەدل ئەمە کارێکی باشە. باشە ئەمە ئەوانە بوو کە پێویست دەکات سەردانی دادنووسەکە بکەن، ئەی ئەوانەی کە پێویست ناکات سەردانی دادنووسەکە چین؟ ئەوانەی کە پێویست ناکات مەسەلەن هەنێ مامەڵە هەیە بەوەی کە گرێبەستێکی ئاساییە لە بەینی دوو کەسا کە خۆیان لە نووسینگەیەکی خانووبەرە ئەیکەن یا لە شوێنێکی تر ئەیکەن پێویست ناکات بچن بۆ ئەوێ یان مەسەلەن هەنێ جار ئەتوانێ وەکالە خاسە بکاتەوە لە ناو مەحکەمەیا بۆ هەنێ بابەتی تایبەت یەک دەعوای هەیە کە لە دوایە باس لە جۆرەکانی وەکالەتیش ئەکەین کە زۆر خەڵک پرسیار لەسەر ئەوە ئەکا و ئەترسێ لەوەی کە لە کوێ مافی پارێزراوە یان نا. هەنێ بابەت هەیە وەکو باسم کرد کە ئاسانترە لە دەرەوەی ئەوە بکرێ و هەنێ بابەتیش هەیە کە وەکو باسم کرد هەستیارە و پەیوەندی بە پارە و بە قەرز و بە کۆمپیالەوە هەیە ئەوە پێویستە لە ناو دادنووسەکانا بکرێ. لەم سیستەمە یاخود لەم پڕۆژەیە ئەگەری هەیە هیچ هەڵەیەک ڕووبات یاخود ئەگەر هەڵەیەک ڕوویا چۆن چارەسەر ئەکرێت؟ بێگومان هەموو مامەڵەیەک هەڵەی تیایە و پێشتریش ئەو حاڵەتە زۆر هەبووە کە ئەکرا هەڵە ئەکرا لەسەر وەکالەتەکە ناوەکە غەڵەتەکرا ناوی باپیر غەڵەتەکرا بەڵام دوای چاکردنەوە ئێستا بە هەمان شێوە ئەکرێ بەڵام چاکردنەوەی ئاسانترە لە بەرەوەی ئەلکترۆنیە پێشتر چونکە دەستنووس بوو تەبع کرابوو وەرەقەکە تۆ بە دەستی چاکەکرەوە دیسان ئەبوایە کاتب عەدل مۆری بکردایەتەوە بەڵام ئێستا بە شێوازێکی ئەلکترۆنیە و کەمتر هەڵە ڕووئەیا و ئەگەر هەڵەش ڕووبا بە ئاسانترین شێوە چارەسەر ئەکرێ. لە ئەنجامدانی ئەم پڕۆژەیە دادنووسەکان هیچ خولێکیان بینیوە یاخود ئەونە قورس نییە و خۆیان فێر ئەبن؟ وەکو باسم کرد ئەمە لەبەرئەوەی لەلایەن کۆمپانیایەکەوە ئەنجام ئەدرێ، کۆمپانیای ئینفۆ ئاڕ ئاڕ، کۆمپانیاکە کۆی ئیشە ئەلکترۆنییەکە ئەنجام ئەدا، ئەو ستافانەی کە ئەوان دایانناون هەمووی خول و ڕاهێنانیان وەرگرتووە و زۆربەی زۆری ستافەکانیش گەنجن و ئەوەی جێی خۆشحاڵیە پێشتر مەسەلەن عەریزە نووسەکان ئەوانەی کە ئیشیان کرد هەمووی پیاو بوون بەڵام ئێستا ئەوانەی کە لە جێی ئەوان ئیشەکەن یاخود لەو شوێنە ئەلیکترۆنی ئیشەکەن ژمارەیەکی زۆر کچی گەنج و ژنیش بەشدارن لەو لەو پرۆسەیە بۆیە ئەوەی کە ئەوە ئیشە ئەلیکترۆنیەکە ئەوانەی کەن و دواتر تەنها بۆ هەنێک کاری ئاسان و ڕسوماتی حکومەت ئەچێتە بەردەم فەرمانبەرانی حکومەت ئەکید ئەوانیش پێشتر شارەزاییان هەبووە لەسەر ئەم بابەتە. باشە شۆخان خان تۆ لە سەرەتاوە ئاماژەت بەوە کرد کە وتت کارئاسانیەکی زۆری کردووە بۆ دادنووسەکان و بۆ ئەو کەسانەش کە سەردانی ئەوێ کەن. دادنووسەکان پێشتر یا بڵێین عەریزەنووسەکان ژمارەیان زۆر زۆر بوو. ئێستا کە ئەم پڕۆژەیە جێبەجێ کرێ لەو بڕوایەم زۆر کەم بووبێتەوە. چی ئەوانی تر چیان کردووە؟ بەڕاستی ئەوەش بابەتێک بوو کە لە بەینی عەریزەنووسەکان و لە بەینی ئەو کۆمپانیایە و لە بەینی حکومەتیشا هەبووە کە تاکو ئێستا پێم وابێ ئێشتا چارەسەرێکی تەواوەتی بۆ بابەتە نەدراوە، بەڵام ئەوانیش کۆمەڵێک مەرج و شەرتیان هەبوو بۆ وەرگرتنەوەی هەنێک لە عەریزەنووسەکان کە فلتەرێکیان هەبوو کە هەنێکیان توانیان بەشدار ببنەوە لە ناو ئەم سیستەمەیا، ئەوانەی تریش وەکو پێم وتن ناچاریان ئەبێ کارەکەیان بگۆڕن یاخود هێشتا نەگەشتونەتە ئەنجامێکی کۆتایی. بەڵێ لە ڕووی تێچوونەوانە هیچ جیاوازیەک هەیە بە بەراورد بە ئێستا بە بە ڕابردوو یاخود کامیان تێچوویان زیاتر بووە؟ بەڵێ ئەوە یەکێکە لەو باسانەی کە بەردەوام مەسەلەن ئەوانەی کە لەگەڵ ئەم سیستەمەیان نین یان پێیان وایە کە ئەم سیستەمە باش نییە یان ناگونجێ بۆ ئێرە، ئەوە یەکێک بوو لەو بابەتانەی کە پێیان وابوو ئەم سیستەمە پارەکە زیادی کردووە کە لە هاوڵاتیان وەری ئەگرێ، بەڵام ئەگەر بەراوردێ بکەین لەگەڵ سیستەمە کۆنەکە و لەگەڵ سیستەمە تازەکە ئەوەیە کە لە سیستەمی کۆنە کۆم کۆمەڵێ پارەت لێ وەرەگیرا بەش بەش بوو پارەکان بەڵام ئەگەر کۆت بکردایەتەوە هەمان ئەو پارەیەی ئەکرد کە ئێستا بەسەر یەکەوە لێت وەرەگیرێ چونکە وەکو باسم کرد ئەبوایە وێنە بگیرێ ئەبێ ئیستنساخ بکرێ ئەبێ پولی پێ بێ ئەگەر بۆ محامی بێ کۆمەڵێ بابەتی تر هەبوو بەڵام لە ئێستایا بەسەر یەکەوە پارەیەکیان لێ وەرئەگیرێ و هەنێ ئەرکی لە هاوڵاتی کەم کەم کردۆتەوە ئەمە بێگومان یەکێک بوو لەو ڕەخنانەی کە لەم سیستەمە کراوە بەڵام وەکو باسم کرد لەبەرەوەی ئەوان بە quality ێکی باشتر و بە شێوازێکی ئاسانتر ئیشەکان ئەکرێ بۆیە ئەم تێچوونە گۆڕانکاری بەسەر ئەو تێچوونە یا ئەو بڕە پارەیە کە دانراوە دیاریکراوە بۆ هەموو مامەڵەیەک یاخود لە مامەڵەیەکەوە بۆ مامەڵەیەکی تر فەرق ئەکا؟ مامەڵەکە ئەگەر بۆ پارێزەر بێ جیا گرانترە زیاترە لەبەرئەوەی پارێزەر پولی پولی محاماتی هەیە کە مەبلەغەکەی زیاترە بۆ هاوڵاتی ئاسایی ئاسانترە بڵێی پارەکەی کەمترە. بەڵێ. پێشتر باسی کردنەوەی وەکالەتت کرد، کردنەوەی وەکالەت بۆ پارێزەرێک لەگەڵ بۆ هاوڵاتیەکی ئاسایی جیاوازیەکان لە چیایە؟ ئەگەر بۆ پارێزەر وەکالەت بکەیتەوە پێویستت بەوە نیە پارێزەرەکە لەگەڵتا بێت تەنها ناوی سیانی پارێزەرەکە ئەچیت و وەکالەتەکەی بۆ کەیتەوە بەڵام ئەگەر بۆ هاوڵاتیەکی ئاسایی بێ پێویستە ئەو کەسەی کە وەکالەتی بۆ کەیتەوە ئەو کەسەش لەگەڵا بێت چونکە پێویستە خۆشی لەبەردەم کاتب عەدلەکە ئیمزا بکا بڵێ ڕازیم کە من ببم بە وەکیلی ئەو کەسە. چەند جۆر وەکالەتمان هەیە؟ ئێمە دوو جۆر وەکالەتمان هەیە، وەکالەتی عامەمان هەیە لەگەڵ وەکالەتی تایبەت، گشتی و تایبەت. لە گشتیەکە گشتیەکمان هەیە کە تایبەتە بە هەموو ئەو مامەڵانەی کە لە ناو دادگاکانە ئەکرێ بە کڕین و فڕۆشتن و وەرگرتنی قەرز و دانەوەی قەرز و هەموو مامەڵەیەک. گشتیەکی ترمان هەیە کە تەنها بۆ دەعوایە، واتە تۆ گشتیەکە بەڵام ئەیکەیتەوە. ئەمە هەر لە گشتیەکەیا دوو جۆرە؟ بەڵێ دوو جۆرە کە ئەکرێتەوە تەنها بۆ ئەو دەعوایانەیە کە لەناو دادگایە ئەکرێ بەڵام پەیوەندی بە کڕین و فڕۆشتنەوە نیە چونکە بەڕاستی پێشتر ئێمە زۆر کێشەمان هەبوو لەسەر ئەوەی. جیاوازە شۆخان خان لەگەڵ وەکالەتی داوا؟ لەگەڵ بەڵێ یانی وەکالەتی گشتی ڕەهامان هەیە کە هەموو مافێکە هەیە لەگەڵ وەکالەتی گشتی هەیە تایبەتە بە دەعوا و وەکالەتی تایبەتمان هەیە مەسەلەن تۆ تەنها موڵکێک ئەفڕۆشی ئەتەوێ محامیەک هەبێت تەنها بۆ معامەلەی ئەو خانووە تۆ ڕەقەمی موڵکەکە، سوڕەت قەیدی موڵکەکە، ئەبەیت و وەکالەتێک بەس بۆ ئەو ئیشە ئەکەیتەوە، کە ئەو ئیشە تەواو بوو محامیەکە ناتوانێ ئیشی ترێ بۆ بکا. پێشتر زۆر ترسمان هەبوو یانی ئەوەی کە هاوڵاتی زۆر جار کێشەی هەیە لەسەر ئەوەی ئەترسێ کە وەکالەتی گشتی بکاتەوە بۆ بۆ محامی چونکە پێی وایە هەموو مافێکی هەیە، بۆیە ئەتوانێت لەو حاڵەتانەیا ئەگەر هاتوو پەیوەندی نیە بە کڕین و فرۆشتنەوە مافی کڕین و فرۆشتنی لێ وەرگرێتەوە ئاسانترە و دڵ تەئمینتر ئەبێت لەبەرئەوەی کە زۆر جار ئەترسێ گەر بچێت مامەڵەیەکی تری بکرێ یاخود مەسەلەن دەست بەسەر موڵکێکیا بگرێ کە ئەمە بەداخەوە یانی تاکو ئێستا شتێکی وا نەبووە لە ناو پارێزەرانە بەڵام خەڵک ئەمەنە مەسەلەن متمانەی نەماوە بۆیە ئەترسێ پرسیارەکە ئەڵێ من چ وەکالەتی بکەم و یان کە ئیشەکەی تەواو بێ ئەڵێ من چۆن وەکالەتەکەم عەزل بکەم واتە لای بەرم لەو وەکالەتە ئەوەش مافی خۆیانە ئەمە زۆر جار ئەو کەسانەی کە وەکالەتمان بۆ کەنەوە پێیان ئەڵێین تکایە ئەگەر ئیشەکەت تەواو بوو ئەتوانی بە هەمان شێوە چۆن وەکالەتەکەت کردۆتەوە بە هەمان شێوە بچۆرەوە بۆ دادنووس لامان بەرە لەو وەکالەتە بۆ ئەوەی ترس نەبێ بۆ ئەوەی تۆ دڵنیا بی لەوەی کە بەم وەکالەتە هیچ ئیشێک ناکرێ. باشە ئەگەر کەسێک بڵێی باسی ئەوەت کرد کە خۆی بچێت وەکالەتەکە هەڵبوەشێنێتەوە جگە لەوەی کە کەسەکە خۆی بچێت هیچ ڕێگەیەکی تر هەیە کە ئەم وەکالەتە پوچەڵ بکاتەوە یا بەتاڵی بکاتەوە؟ ماوە هەیە لە وەکالەتی گشتیا پانزە ساڵمان هەیە لە دوای پانزە ساڵ ئنجا هەڵ ئەوەشێتەوە و وەکالەتی تایبەتیش وەکو باسم کرد تەنها بۆ ئەو ئیشەیە کە ئیشەکە تەواو بوو ئۆتۆماتیکیەن خۆی هەڵ ئەوەشێتەوە چونکە تۆ بەو وەکالەتە ناتوانی هیچ ئیشێکی تر بکەی و بۆیە زۆر جار ئەگەر کەسێک وەکالەتی گشتی کردبێتەوە و بزانێ ئیتر پێویستی بە ئیش کردن نیە ئەتوانێ بچێت هەڵی وەشێنێتەوە ئەو وەکالەتە و بۆ ئەو پێش ئەوەی کە بگاتە پانزە ساڵەکە بەڵێ ئەتوانێ هەڵی وەشێنێتەوە و هەنێ جاریش لە ماوەی پانزە ساڵەکەیا هەنێ مامەڵەی گرنگ هەیە و هەستیار هەیە پێویستی بەوەیە کە جارێکی تر تەسدیقی بکاتەوە چونکە ماوەیەکی زۆری بەسەر چووە کێ ناڵێ ئەو کەسە نەمردووە کێ ناڵێ لای نەبردووە لە وەکالەت بۆیە هەنێ جار بۆ هەنێ مامەڵە چەند ساڵ جارێک داوای لێکەن کە بچن تەسدیقی ئەو وەکالەتە بکاتەوە. ئەگەر ئەو کەسەی کە مامەڵەکەی کردۆتەوە بۆ کەسێکی تر بمرێت چیە بێت؟ بەتاڵ بێتەوە؟ ئەوە بەڵێ پوچەڵ ئەبێتەوە ئەو وەکالەتە و ناتوانێت هیچ ئیشێکی پێ بکات. بەڵێ باشە کەسانی بیانی ئەتوانن وەکالەت بکەنەوانێ بۆ پارێزەر بێ یا بۆ کەسێکی تری کورد؟ بەڵێ بەڕاستی وەکو باسمان کرد ئەم نیزامی ئەلکترۆنیە یەکێک لە باشیەکانی تریشی ئەوەیە کە کاتێک کە کەسانی بیانی یەنە هەرێمی کوردستانەوە بەردەوام سەرکی پێویستیان بە ناو فەرمانگەکانە بە تایبەتی فەرمانگە دادنووسیەکان لەبەرەی بۆ مەوزوعی ئیقامە بۆ مەوزوعی تەسدیق بۆ مەوزوعی ڕوو ئەکەن ئەوێ بۆیە سێرەکەی زۆر گونجاو نیە ئەگەر هاتوو شوێنەکە بە شێوەیەکی کلاسیک بێت و بە شێوەیەکی کۆن بێت و چونکە ئەمە تۆ یەکسەر پێشکەوتنی ئەو وڵاتەت پیشانەیە بۆیە ئێستا بە شێوازێکی جوانتر و سەردەمیانە ڕێکخراوە ئەمە جوانێکی تر بە شارەکەمان و بە وڵاتەکەمان ئەیە بەڵێ ئەوانیش ئەتوانن بە تایبەتی ئەگەر هاتوو پاسپۆرتیان پێ بێ ئەتوانن ئەوانیش وەکالەت بکەن. هەر لەسەر تازەکردنەوەی وەکالەتەکە ئەتوانرێت بە ڕێگەی ئەلکترۆنی تازە بکرێتەوە؟ تەسدیقکردنەکەش بەڵێ بە هەمان شێوە بە ڕێگەی ئەلکترۆنی وەکو باسم کرد لەبەرئەوەی ئەوان خۆیان کۆپیەکیان هەیە لە ناو سیستەمەکەیا ڕاستەوخۆ لەسەر کۆپیە کۆنەکە. تەسدیق و تەئریخ و بەرواری تازەی بۆ لێ. بەڵێ باشە شۆخان خان زۆر باسمان لە سوود و گرنگی و باشیەکانی کرد ئایا ئەم سیستەمە هیچ گرفتێک دروست دەکات یاخود هیچ گرفتێکی هەیە تووشی هیچ گرفتێک بوون؟ بەڕاستی لەبەرئەوەی ماوەیەکی تازەیە و هێشتا لە پارێزگای هەڵەبجە نەچۆتە بواری جێبەجێکردنەوە و لە ئێستایا لە سلیمانی لە سێ دادنووس جێبەجێ کرێ و لە هەولێر و دهۆکیش بە هەمان شێوە و لە هەنێ لە قەزا و ناحیەکانیش دەستیان بەکار کردووە. بێگومان هەر شتێکی تازە وەکو باسم کرد بەدوور نییە لە کێشە و گرفت، هەر بۆیە ئێمە وەکو ڕێکخراوی هاریکاری یاسایی ژنان کە ئەم پڕۆژەیەمان هەیە لەگەڵ وەزارەتی داد و لەگەڵ USAID ئەمریکی زیاتر بۆ ئەوەیە کە ئێمە چەند کۆبوونەوەیەکی ڕاوێژکاری ئەکەین لە شارەکانە بۆی بزانین کە ئەم سیستەمە تاکو ئێستا بە چی گەشتووە و لە داهاتووە چی ئەکا و کێشە و گرفتەکان چیە بۆی بە بتوانین بە هەموومان چارەسەری بکەین. باشە لە وەکالەتەکە ئەگەر کەسێک بڕوات بۆ دایرەی یاخود بڕوا بۆ فەرمانگەیەکی تر کە شێوەی ئەلکترۆنی نەبێ ئەم کەسەی کە وەکالەتنامەکەی وەرگرتووە ئەبێ کۆپیەکی پێ بێت بڕوات یاخود بە ڕێگەی ئەلکترۆنی بەڵێ نەخێر وەکو باسم کرد کاتێک کە باس لە بە بابەتی بە ئەلکترۆنیەکەین مانای ئەوە نییە کە تۆ هیچ بەڵگەیەکی مەلموس بەدەستەوە نییە ئەکید نوسخەی خۆت ئەیەنێ بەڵام نوسخەی تر لە ناو فایل document و نیزام و سیستەمەکەیا ئەپارێزرێت بەڵام تۆ نوسخەی خۆت وەرەگری چونکە وەکو باسمان کرد هەموو فەرمانگەکانی تر نەبوون بە ئەلکترۆنی تا تۆ بچیت تەنها کۆدێکی بێتێ و بزانن بۆیە ئەکید تۆ نوسخەی خۆت وەرەگری بەڵام وەکو باسم کرد پارێزراوتر ئەبێ نوسخەکە خوانەخواستە لەوەی کە لە ئەو بینایە بسووتێ لە ناو بچێ ئەو document انە لە لە سیستەما پارێزراوە. ئەم پڕۆژەیە ماوەی چەندێکە کاری لەسەر ئەکرێت شۆخان؟ ئەم پڕۆژەیە ماوەیەکی زۆرە کاری لەسەر ئەکرێ بەس ئەوەی لە بواری جێبەجێکردنە ساڵێکە چۆتە بواری جێبەجێکردنەوە و بۆ ماوەی 15 ساڵیش عەقدیان هەیە لەگەڵ حکومەتا کە لە ماوەی ئەم 15 ساڵەیە ئەبێ هەموو ئەو شوێنانە و زۆربەی شوێنەکان و پلانە فەرمانگەکانی تریش بکرێن بە ئەلیکترۆنی، بۆیە ئەمە تازەیە لە هەرێمی کوردستانە، بەڵام هیوادارین لە داهاتووە کە ئەمنە باش بێ ئەم سیستەمە فەرمانگەکانی تریش چاوی لێ بکەن و ئیشی لەسەر بکەن. تا ئێستا هەروەکو باست کرد بەس تەنها لە ناو دادنووسەکانە ئەوە ئەکرێت؟ بەڵێ لە ئێستایا ئەمە فەرمانگەی دادنووسەکانە و پێشتریش لە ناو دادگای سلێمانیە ئەم نیزامی ئەلکترۆنیە جێبەجێ کراوە و ئێمە لەم پرۆژەیە زیاتر هۆشیاری ئەین بە هاوڵاتیان، زانیاری بڵاوەکەینەوە لەسەر ئەم سیستەمە بۆی وەکو کارئاسانییەکە بۆ بۆ حکومەت و بۆ ئەوەی خەڵک هۆشیاری زیاتری هەبێ لەسەر مافەکانی خۆی و لە چ کاتێکا ئەچێ بۆ دادنووسەکان و چ پێویستە بیبا لەگەڵ خۆی بۆی زانیاری زیاتریان هەبێ. لە ڕێی ڕاگەیاندنەکانەوە تا ئێستا هیچ هەوڵێکتان ناوە کە ئەم پڕۆژەیە زیاتر باس بکرێت و بچێتە ناو خەڵکەوە؟ بەڵێ ئێمە دوو spot مان دروست کردووە بە شێوەی ئەنیمەیشن بەوەی کە باس لەوە کات هاوڵاتی لە چ کاتێکا پێویستە سەردانی دادنووس بکا و چی پێ بێ و ئەو زانیاریانە چییە کە پێویستە هەیبێت و بڕیارە کە لە چەند کەناڵێکیش بڵاو بکرێتەوە ئەو spot انە و لە social media شا بە هەمان شێوە بڵاومان کردۆتەوە و ئێمە 1000 بروشورمان لەگەڵ 300 پۆستەرمان بڵاو کردۆتەوە لە شوێنە گشتیەکانە هەڵی ئەواسین. تەنها شاری سلێمانی یاخود نەخێر لە هەموو شارەکانی هەرێمی کوردستانە لە هەولێر لە دهۆک لە هەڵەبجە و تەنانەت لە قەزا و ناحیەکانیش هەڵمەتێکی فراوانمان دروست کردووە کە بەوەی کە تەنانەت ئەچینە ناو گەڕەکەکان و ئەچینە ناو شوێنانی کە پێمان وایە زۆر پێویستیان بۆ بۆ زانیاریانەیە لە داهاتووشا بەردەوامە بین. کێ هاوکارتان بووە لە ئەم هەڵمەتەیە؟ ئێمە لەم پرۆژەیە وەکو باسم کرد وەکو ڕێکخراوی هاریکاری یاسایی ژنان جێبەجێی ئەکەین بەڵام بە پاڵپشتی دارایی USAID و لەگەڵیشیا وەزارەتی داد هاوکارمان بۆ بۆ پێدانی زانیارییەکان بەو بەڵگەنامانەی کە ئێمە بڵاویەکەینەوە هەمووی لە ڕێگای وەزارەتی عەدلەوە پاڵپشت کراوە. بەڵێ دەستەکانت خۆش بێ شۆخان خان زۆر سپاس ماندوومان کردی زۆر سپاس بۆ شۆخان حەمەڕەشید کە بەڕێزیان پارێزەر و لەمان کاتا بەڕێوبەری ڕێکخراوی هاریکاری یاسایی ژنانە سپاس بۆ ئامادەبوونت. بەڵێ خۆشەویستان ئێستاش بڕگەیەکمان ئامادەیە feature ێکە تایبەتە بە شووتی کە هەروەک ئەزانێ شووتی یەکێکە لەو میوانەی کە لە وەرزی هاویندا زیاتر خواستی لەسەرە جگە لەوەی کە سوودێکی زۆری هەیە 92% ی لە ئاو پێکهاتووە سوودێکی زۆری هەیە بۆ ئەو کەسانەی کە ئەیخۆن و لە هەمان کاتدا ئەو کەسانەش کە کێشیان زۆرە دەتوانین بڵێین سوودێکی زۆری هەیە بۆ ئەوان لەبەرەوەی کە ڕێژەیەکی زۆر ئاوی تیایە کێشی لەش بە ڕێکی دەهێڵێتەوە یاخود کێشی لەش ڕادەگرێ لەبەرەی کە چەوری تیا نیە ناهێڵێ کێش زیاد بکا بۆ مەبەستە شوتیەکمان عەفو ببورن feature ێکمان ئامادەیە لەسەر شوتی کە لە پێنجوێن ئامادە کراوە فەرموون پێکەوە با بینەری بین. ئەمەوێت لێرە باسی کشتوکاڵتان بۆ بکەم لە پێنجوێن. لە پێنجوێن کشتوکاڵکردن تەقریبەن لە مانگی پێنجا دەست پێ ئەکات، واتە ئێمە لە دەوروبەری مانگی پێنجا دەست ئەکەین بە بەرهەمهێنانی کشتوکاڵ، بەڵام کەی کشتوکاڵمان پێ ئەگا لە پێنجوێن؟ کەی کشتوکاڵ لە ناوەڕاست و خوارووی عێراق و دەشتی هەولێر و شارەزوور تەواو بوو، ئێمە ئیتر لەو کاتەیا بەرهەم ئەخەینە بازاڕەوە. پێنجوێن ژینگەیەکی لەبارە بۆ کشتوکاڵ، ئاوی ژێر زەوی لە ئاستێکی باشدایە سوپاس بۆ خوا، کۆمەڵێک کانیاومان هەیە، کانیاوەکانیش تەقریبەن ئاویان باشە، ئەم دوانە هۆکارن بۆ ئەوەی کە بتوانین بە ئاسانی سەیتەرە بکەین بەسەر کشتوکاڵا لە پێنجوێن. ئێمە لە مانگی پێنجا کە دەست دەکەین بە بەرهەمێنانی کشتوکاڵ، هەم ئەبێتە بژێوی پەیداکردنی ڕزق بۆ خەڵکی پێنجوێن، هەم بۆ خەڵکی ئەتوانم بڵێم شارۆچکەکانی دەوروبەری پێنجوێن، هەڵەبجە، سەیسایەق، شارەزوور، کۆمەڵێ شوێنی تر حەتا لە ڕانیە و قەڵادزێوە لەو کاتەیا لە دوای مانگی پێنجەوە یەن و لێرە لە پێنجوێن دەست ئەکەن بە بەرهەمێنانی کشتوکاڵ و هەندێکیشیان لە ڕێگەی کرێکارییەوە لێرە دەست ئەکەن بە ئیشکردن. لێرە ئێمە کۆمەڵێک شت بەرهەمەیەنین، خەیار، تەماتە، شووتی، کاڵەک، بیبەر، لۆبیا، ئەمانە بەرهەمی ئێمەن لە پێنجوێن، لەگەڵ ئەمانەشا گەنموجۆ بەرهەمەیەنین، بەڵام بەرهەمی نۆک تۆزێ کەمی کردووە لە پێنجوێن. ئەتوانم بڵێم لەم چەند ساڵەی ئەخیرا کشتوکاڵ خەریکە لە هەرێمی کوردستان و لە قەزای پێنجوێن بە تایبەتی لەسەر پێی خۆی ئەوەستێت. پێشکەوتنێکی بەخۆیەوە بینیوە، بەڵام تۆزێ کێشەی پەیداکردنی بازاڕمان هەیە، ئەویش بە ئیزنی خوا وردە وردە چارەسەرەکرێت. لێرە لەم وەرزەیا لە دوای مانگی پێنجەوە ئێمە وردە وردە دەست ئەکەین بە کێڵانی زەویەکان و دەست کردن بە بەرهەمێنانی تەماتە و شووتی و کاڵەک و بابەتەکانی. ئەمەوێ لێرە زیاتر تیشک بخەمە سەر شووتی، پێنجوێن ئەتوانم بڵێم بە شووتی و تەماتە ناوبانگی دەرکردووە، حەزەکەم لێرە بە تایبەتی باسی شووتی پێنجوێن بکەم. شووتی پێنجوێن بە بەلەزەتی و بەتامی ناوبانگی دەرکردووە، بە تایبەتی لە ناوەڕاست و خوارووی عێراق خواستێکی زۆر زۆری لەسەرە، یەعنی من ناسراوم هەیە لە خەڵکی بەسرەن بە تایبەتی لەم وەرزەیا لە دوای مانگی پێنج و شەشەوە. یەنەوە بۆ کڕینی شوتی پێنجوێن هەتا بەسرە و حەتا فاو و ئیتر لە ناوەڕاست و خواروی عێراق تەڵەبێکی زۆری لەسەرە لە دەشتی هەولێر زیاتر ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئێمە کەمتر دەرمان و مەواد بەکاریەنین بە شێوەیەکی سروشتی بەرهەمی ئەهێنین و ژینگەکەشی لەبارە شوتێکی بەلەزەتی لێ هەڵەکەوێت. ئەمەوێ باسی بەرهەمێنانی شووتیتان بۆ بکەم. پێش پێنج شەش ساڵ لەمەو پێش تۆزێک کشتوکاڵ لە هەرێمی کوردستان بەرهەمێنانی قورس بوو، شێوازەکە پێش نەکەوتبوو، بەس ئێستا بە شێوازێکی پێشکەوتووتر ئێمە لێرە کشتوکاڵ بەرهەمێنین، بە تایبەتی شووتی، شێوازی دڵۆپاندنە. ئێمە لە دەوروبەری مانگی پێنجا هەندێک زەوی زوو کەشییەتەوە بۆ کێڵان، لەو زەویانە دەست دەکەین بە بەرهەمێنانی شووتی، زەویەکە ئەکێڵین، بە دوو جۆر شووتی بەرهەمێنین. جۆرێکیان تۆوەکەی لە شەتڵگە بۆ دانێین و شەتڵەکەی بۆ حازرەکەین، شەتڵەکە ڕاستەوخۆ لە زەویەکەیا ئەنێژین، جۆرێکی تریان تۆوەکە خۆی ئەنێژین لە شەتڵەکەیا، پێشتر عەرزەکەی بۆ ئەکێڵین لە ڕێگەی دەزگایەکەوە ئەم نایلۆنە ڕائەخەین و لە ناویا سۆندە ڕۆشتووە لەم سەر بۆ ئەو سەر، بە پێی بەرنامە ئەم سۆندانە ئاو ئەچێتە ناو سۆندەکەوە و لە شێوەی دڵۆپاندنا ئەم زەویە تەڕەکات، شووتیەکە بەنجەکەی بۆ نموونە ئەم بەنجە لێرە ڕاستەوخۆ تەڕەبێت و ئاوە خواتەوە جووتیارەکە کەمتر مانووە بێت. هەردوو جۆرەکە تەقریبەن وەکو یەکە، بەڵام ئەو جۆرەی کە لە شەتڵگە پێشتر شەتڵەکەی بەرهەمیەنین زووتر ئەیا بەدەسەوە زووتر پێگات. لەوەشا دوو جۆر شووتیمان هەیە دوای دوو جۆر بەرهەمێنانەکە جۆرێک لە شووتیەکان بەپێی جۆری ئەو تۆوە شووتیە هەیانە 50 بۆ 55 بۆ 60 ڕۆژ پێگات ئەمە هیچ ڕەبتی بەوە نییە بڵێی دەرمانی ناتەبیعی تێگرێ و دەرمان پێگەیەنێ هەر سروشتی ئەو جۆرە شووتیە کە لە ئەوروپا و ئەمریکا بەرهەم هاتووە وایە تەمەنەکەی ئەونەیە لە ماوەی 55 بۆ 60 ڕۆژا پێگا جۆرێکی تر هەیە ڕەبتی بە جۆری تۆوەکەوە هەیە تەقریبەن 70 بۆ 75 ڕۆژی پێگا پێچێ بۆ پێگەشتن هەیانە ئەچێتە 85 بۆ 90 ڕۆژیش ئەمە هیچ ڕەبتێکی بە تێکردنی دەرمانەوە نییە ڕەبتی بە جۆری تۆوی شووتیەکەوە هەیە هەیانە تۆوەکەی گرانترە ئێستا بۆ نمونە ئەم شووتیە پێڵن شووتی یونیجی تەقریبەن ئەمە بە. 85 بۆ 90 ڕۆژ پێگا. جۆرێک لە شووتی هەیە پێڵێن زینۆن، پێڵێن میراج، تۆبغان. ئەم جۆرانە لە کیسەیایە پێڵێن شووتی ئێڤۆن، واتە تۆوەکەی لەبەری نەگیراوەتەوە، نرخی گرانترە، ئەمانە تەقریبەن 55 بۆ 60 ڕۆژ پێگا. تۆ بتەوێ ئەگەر شووتیەکە هەراشتر بێ زووتر بیخەیتە بازاڕەوە لەو جۆرە تۆوە ئەکڕی، ئەگەر بتەوێ شووتیەکەت درەنگتر پێ بگا لەو جۆرەی تر تۆو بەرهەمیەنی کە ماوەی سێ مانگی پێ ئەچێت. تەقریبەن هەندێک پڕوپاگەندە ئەکرێ ساڵانی ڕابردوو ئەڵێن گوایە شووتی پێنجۆن دەرمانی تێ ئەکرێت یان بە دەرمان گەورە ئەکرێت. ئەمانە هەر هەمی دوورە لە ڕاستیەوە. هەر خۆی خاکی پێنجۆن سبحان اللە وا گونجاوە ئەڵێی ئەو رب العالمینە بۆ شووتی ئەم خاکەی گونجاندووە، شووتی لە پێنجۆن زۆر بە ئاسانی گەشە ئەکات. ڕاستە کۆمەڵێ دەرمان بەکار ئەهێنرێت. ئێمە ئەم زەویە کە ئێستا ئەیکەین بە شووتی لەوانەیە دوو ساڵ، سێ ساڵ، چوار ساڵ لەسەر یەک بیکەین بە شووتی ئەم زەویە هیلاک ئەبێت ناحەسێتەوە. کۆمەڵێک مادە لە زەویایە هەر چۆن مرۆڤ کۆمەڵێ مادەی تیایە زەویش کۆمەڵێ مادەی تیایە مادەکانی گوم ئەبێ لە دەستیەیا بە تەبیعەت نامێنێ. مەسەلەن پۆتاسیۆمە، کالیسیۆمە، مەگنیسیۆمە، نایترۆجینە، ئاسنە، خوێیە. کۆمەڵێ مادەی ترە بە تەدریجی ئەم مادانە لە زەویا کەمەبێتەوە ئەو دەرمانانەی کە ئێمە بەکاریەنین هەر هەمی ستانداردی ئەوروپی و ئەمریکیە لە ژێر ئیشرافی وەزارەتی کشتوکاڵی ئێراقایە هەمان ئەو مادانەیە کە لە خاکا لەم خاکەیا مادەکە نامێنێت گومەبێت لە ئەسنای هیلاک بوونی زەویەکەیا ئەیدەینەوە بە زەویەکە بۆ ئەوەی ئەو مادانە بچێتەوە ناو زەویەکە و ئەو هیلاکی نەجاتی ببێت و بحەسێتەوە. ئەمە هیچ ڕەبتی بە بڕکەکەوە نییە، هیچ ڕەبتی بە شووتیەکەوە نییە، هیچ کاریگەرییەکی لەسەر شووتیەکە نییە. ئەوانەی کە ئەوترێت هەر هەمی پڕوپاگەندەیە. من نازانم بە چ مەبەستێک ئەو شتانە ئەوترێت. بەڵام لەوانەیە بۆ لێدان بێ لە بەرهەمی کشتوکاڵی هەرێمی کوردستان، بەدەر لە کۆمەڵێ شتی تر. من لەسەر کشتوکاڵ ئەوەی کە مەبەستمە قسە بکەم، ماوەی چەند ساڵێکە لێرە کشتوکاڵ ڕێچکەیەکی باشی بەستووە. لەسەر پێی خۆمان ئەتوانم بڵێم بۆ کشتوکاڵ کردن وەستاوین، من تەسەورەکەم ئەگەر حکومەت زیاتر دەستی هاوکاریمان بۆ درێژ بکات لە ماوەی چەند ساڵێکی ترا ئەم هەرێمە وای لێ بێت پێویستی بە دەرەوە نەمێنێت یا عێراق بە گشتی هەرێمی کوردستان بە تایبەتی لەبەرئەوەی ئێمە لە ناوەڕاست و خواروی عێراق لە مەوسیمێکا لەوێ شت پێگات پێویستمان بە دەرەوەی وڵات نییە لە ئێستەیا تەقریبەن. یەتە دوای ئەوە کە لەوێ تەواوە بێتە سەر دەستی دەشتی شارەزوور و هەولێر لەوێ شت پێگات کە ئەوێ تەواو بوو سەرووی دەشتی پێنجۆنە کە لێرە شووتی پێگات و لەگەڵ بەرهەمەکانی ترا من وای بۆ ئەچم بەرهەمی پێنجۆن زۆر ناوازەیە ئێستا لەوانەیە شووتی پێنجۆن لە تورکیاش و لە ئێرانیش و لە سوریاش و لە میسریشا ئەگەر بتوانن بە بازاڕکردن پەیدا کەن و بینێرنە دەرەوەی وڵات بەربەرەکانێی شووتی ئەم وڵاتانە بکات ئەم وڵاتانەش تەسەورەکەم تەئسیرمان هەبووبێ بۆ بە بازاڕکردن پێشتر ئێمە بازاڕمان کاڵا بازاڕێک بین بۆ سەرفکردنی کاڵای ئەم وڵاتانە کە یان هێنا لێرە ساخیان نەکردووە بەڵام ئێستە خۆشبەختانە یانی هەرێمی کوردستان وای لێ هاتووە کە ئەگەر ئیمکان ببێ و بگونجێت بتوانین بەروبوومەکانمان بنێرینە دەرەوەی وڵات، من تەسەورەکەم لەو ڕووەوە بێت کە چاویان بەم پێشکەوتنەی ئێمە هەڵنایە لە ڕووی کشتوکاڵەوە. بەڵێ ئازیزان ئەوەی کە بینیتان feature ێکی تایبەت بوو لەسەر شووتی پێنجوێن کە بێگومان شووتی یەکێکە لە میوەکانی وەرزی هاوین کە سوود و گرنگێکی زۆری هەیە یەکێکە لەو میوانەی کە ڤیتامیناتێکی زۆر باشی تایە ڤیتامین A و ڤیتامین C لەگەڵ ئەوەی کە ڕێژەی 92% ئاوە و بە تایبەت بۆ ئەو کەسانە زۆر باشە کە کێشی زیادەیان هەیە کە ئەمە چەوری تیانە تیانە وا دەکات کە کێشی لەش بە ڕێکی بهێڵێتوانێ و کێشی لەش ڕابگرێت. خۆشەویستان کۆی پڕۆگرامی ئەمڕۆمان بە یارمەتی هاوکارانم پێشکەش کردن ئەتا سبەینێ و با کۆمەڵێ بڕگە و بابەتی نوێ پێتان ئەگەینەوە کاتێکی خۆش.